دۆستان ئێوارەتان باش و بەخێر بێن بۆ دیداری ئەمڕۆ کە تەرخان کراوە بۆ گرفتی وشکەساڵی و کێشەی ئاو لە هەرێمی کوردستان و عێراق کە تا دێ زیاتر دەبێتە کێشەیەکی سیاسیش، بۆ ئەم مەبەستەش بە خۆشحاڵیەوە میوانداری دۆستێکی ئازیزمان کردووە ئەمڕۆ جەنابی کاک سەرمەد شێخ لەتیف کە ئەمڕۆ گەورەیان کردوین و لەگەڵ دایکی بەڕێزیان خاتوو شنۆخان شێخ لەتیفی شێخ مەحمودی حەفید لە سلێمانیەوە ئەمڕۆ تەشریفیان هێناوە زۆر زۆر بەخێر بێن. تەمەن خاتوو شنۆ هاوکات لە کابینەی چواردا وەزیری کار و کاروباری کۆمەڵایەتی بووە. زۆر بەخێر بێن و خۆشحاڵین بە ئامادەبوونتان. دیارە باسەکەی کاک سەرمەد بە گشتی لەسەر دوو تەوەری سەرەکی دەبێت. یەکەمیان بەڕێوەبردنی سیاسەتی ئاوە، جا کاک سەرمەد بۆمان باس دەکات کە ڕێک مەبەست لەوە چییە. دووەمیان چەمکی ئاسایشی ئاوە کە تەبعەن تازەیە لە موناقەشاتی ئاکادێمی و ئێمە لەوەدا گوێگر دەبین کە چۆنە لە هەرێمی کوردستان. ئینجا هەر لە باسەکەدا کاک سەرمەد باسی کێشەی ئاو لە نێوان هەندێ وڵاتیش دەکا وەکو مسر و ئسیۆپیا و شوێنی تر بە نموونە دێنێتەوە کە چۆن کێشەکانیان عیلاج کردووە یان بۆتە کێشەی زۆر گەورەتر. من هەر چەند شتێکی لەبارەی کاک سەرمەدەوە بڵێم کە یەک مامۆستای زانکۆیە لە کۆلێژی ئەندازیاری زانکۆی کۆمار بۆ زانست و تەکنۆلۆژیا لە سلێمانی، لە زانکۆی وزەی نیشتیمانی لە مالزیا و لە زانکۆی ئەمریکی لە عێراق دەرسی وتۆتەوە. نزیکەی 50 توێژینەوەی زانستی لە گۆڤارە زانستییە نێودەوڵەتییەکاندا هەیە و هەروەها سەرنووسەر بووە یان سەرنووسەر لە دوو گۆڤاری زانستی جیهانی Discover Sustainability و Global Water Policy. ئێمە عادەتەن 20 دەقە دەدەین بە هەر قسەکەرێک، عادەتەن دوو قسەکەرمان هەیە، بەڵام ئەمجارە چونکە کاک سەرمەد بە تەنیایە و بابەتەکە گرنگە ڕێک کەوتین 40 دەقە بدەین، بەس کاک سەرمەد یەک سەعاتی دەوێت، بۆیە لەسەر 45 ڕاوەستاین، 45 دەقە کاتەکە دەدەین، دوایی دەرگا دەکەینەوە و پرسیار و وەڵام لەوێش ئیتر چەندی پێویست بێ هەمانە. کاک سەرمەد فەرموو. دەستان خۆش بێت. پێشەکی خۆم بە خۆشحاڵ ئەزانم ئەمڕۆ لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست. دەنگ باشە ئیستا؟ بەڵێ. خۆم بە خۆشحاڵ ئەزانم ئەمڕۆ لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست تیشکە خەینە سەر بابەتێکی یەکجار گرنگ و کاریگەر، بابەتی ڕۆژ لە ژێر ناونیشانی بەڕێوەبردن و سیاسەتی ئاو لە هەرێمی کوردستان و عێراق و تیشکە خەینە سەر ئاڵنگاری و هەنگاوی پێویست و دروست و چارەسەر بۆ ئەو مەترسیانەی کە ڕووبەڕوومان ئەبێتەوە. تەبعەن کە سەیری ناونیشانی ئەنستیتۆی توێژینەوە و گەشەپێدانم کرد، لەژێر ناونیشانەکەیا نووسرابوو، سەرنجی ڕاکێشام، نووسرابوو پردێک لە نێوان زانست، سیاسەت، خەڵک. لەمڕۆشدا لە ئیستادا پرسی ئاو پرسێکی تەواو زانستییە، تەواو سیاسییە و کاریگەرییەکی زۆر زۆری بەسەر ژیانی گشت تاکەکانی کۆمەڵگەوە نەک تەنها لە وڵاتی ئێمە بەڵکو لە هەموو جیهاندا هەیە. هەموومان ئەزانین تەبعەن پێش ئەوەی کە من باسی بابەتەکە بکەم پێم خۆشە بۆی بەڕێزی ڕوون بکەمەوە کە من بابەتەکەم دابەش کردووە بۆ چەند تەوەرێک لە تەوەری یەکەما بە گشتی باسی چەمکی ئاسایشی ئاوەکەین وەک چەمکێکی تاڕادەیەک نوێ لە کایەی سیاسی و ڕۆشنبیری و ڕاگەیاندن لە هەرێمی کوردستان و دواتر باسی پرسی ئاوەکەین وەک پرسێکی جیهانی جیاواز لە پرسێکی لۆکاڵی و هەرێمی و چەند نموونەیەک سێ چوار نموونەیەک گەینینەوە لەسەر ئەو دەوڵەتانەی وڵاتانی ئەوروپا و ئەمریکا و باشووری ئەمریکا کە کاتێک دوو دەوڵەت لە هاوبەشی هاوبەشیان هەیە لە ڕووبارێکدا کاتێک کە تووشەی کێشە بن لە هەماهەنگی بەڕێوەبردنی ئەو ڕووبارەیە چۆن کێشەکانیان چارەسەرەکەن و ئەگەر نەگەن بە ڕێکەوتن کۆتا ڕێگە چۆن هانا بن بۆ دادگای دادی نێودەوڵەتی و کێشەکانیان چارەسەر بێ، بەڵام لە وڵاتی ئێمە و لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بە گشتی ئەمە بەدی ناکرێ، بۆیە مەترسییەکان چەند هێندەیە. دواتریش دێینە سەر بارودۆخی ئاسایشی ئاو لە عێراق بە گشتی و هەندێک داتای نوێ ئەخەینە ڕوو، دواتریش focus ئەخەینە سەر ئاسایشی ئاو لە هەردوو وڵاتی تورکیا و ئێران بە حوکمی ئەوەی هەردوو وڵات سەرچاوەن هەم بۆ عێراق هەم بۆ هەرێمی کوردستانی ئێمە، بە تەئکید بۆ ئێمەی هەرێمی کوردستان ئێران زیاتر کاریگەری هەیە. دوای ئەوەش تیشک ئەخەینە سەر بارودۆخی ئاسایشی ئاو لە هەرێمی کوردستانی خۆمان، پاشان focus ئەخەینە سەر سیاسەتی ئاو، ئەو کێشانەی کە هەمانە و ئەو هەنگاوانەی کە پێویستە بگیرێتە بەر بۆ داڕشتنەوەی سیاسەتێکی نوێ بۆ ئاسایشی ئاو و سیاسەتی ئاو بە جۆرێک کە بتوانین لە ئاستی ئەو مەترسیانەیا بێ کە بەهۆی کاریگەری گۆڕانی کەش و هەواوە توشمان بووە. تەبعەن سەرەتا هەموومان ئەزانین کە ئاو گرنگترین سەرچاوەی سروشتی ژیانە و بە کلیلی پێکهێنەری گشت سەرچاوەکانی تر دائەنرێ. ئاڵۆزی ئاو لەوەدایە کە لە جیهاندا بە شێوەیەکی نایەکسان دابەش بووە، هەروەک بڕی بارانبارینیش لە جیهاندا بە شێوازێکی نایەکسان دابەش بووە، هەندێ ناوچەمان هەیە دەوڵەمەندە، هەندێ ناوچەیە هەژارە، لەم چوارچێوەیەشدا ڕۆژهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقا ئەو دوو ناوچەیەن کە هەژارن بە بڕی ئاو مقاڕنەتەن بە وڵاتانی تر، بۆیە زۆرترین کێشە و زۆرترین focus لەسەر ئەو دوو ناوچەیە لە توێژینەوە زانستیەکانە پەیوەست بە سیاسەت و ئاسایشی ئاو لە جیهاندا. ئێمەش وەکو هەرێمی کوردستان بێگومان بەشێکین لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و هەموومان ئاگادارین کە بابەتی کاریگەری گۆڕانی کەش و هەوا و وشکەساڵی بابەتێکی زۆر زۆر حەساسە لە ئیستایا توشی کێشەی زۆر گەورەی کردوینەتەوە بۆیە پێویستە هەم وەکو حکومەت هەم وەکو تاک هەست بە بەرپرسیارێتی بکەین و هەموو توانا و سەرچاوەی دارایی و توانستی زانستی بخەینە گەڕ بۆ ڕوبەڕوبونەوەی ئەو مەترسیانەی کە ڕوبەڕومان بۆتەوە چونکە ئەگەر بێت و ئاسایشی ئاومان بکەوێتە مەترسیەوە دواتر ئەو مەترسیە هەنگاوە نێ بۆ ناسەقامگیری سیاسی، ناسەقامگیری ئابووری، هەروەها ناسەقامگیری کۆمەڵایەتی. تەبعەن ئاسایشی ئاو وەکو پێناسە واتە دەستڕاگەیشتنێکی بەردەوام بە بڕی ئاوی پێویست و تەندروست، واتە هەم لە ڕووی بڕەوە، لە ڕووی ڕێژەوە، هەم لە ڕووی کوالتییەوە بۆ پێویستی مرۆیی و پێویستی ژینگەیی. تەبعەن کە ئەڵێین بۆ پێویستی مرۆیی، لە سەرووی هەموویەوە بۆ ئاوی خواردنەوە، کە پەیوەندی ڕاستەوخۆی بە سەر تەندروستی هەموومانەوە هەیە، دواتر پێویستیەکانی تر وەکو بەرهمهێنانی بەروبوومە کشتوکاڵیەکان، کەرتی پیشەسازی، هەروەها کەرتی گەشتیاری و کەرتەکانی تر. پێویستیە ژینگەیەکانیش بە تەئکید بۆ دارستانەکان و بۆ ناوچە شاخاویەکان بۆ ڕاگرتنی باڵانسی سروشت، بۆ پاراستنی هەمەجۆری ئاژەڵ و باڵندەش و بە شێوەیەکی گشتی باڵانسی ئیکۆسیستم. ئێمە کە باسی تەبعەن کە باسی ئاسایشی ئاو ئەکەین واتە کە ئەڵێین ئاسایشی ئاو زامن کەین واتە زامن کردنی بڕی ئاوی پێویست بۆ بارودۆخی ئێستامان بەبێ ئەوەی سازش کەین لەسەر بڕی ئاوی پێویست بۆ نەوەی داهاتوو کە بەداخەوە یانی نەک هەر لە هەرێمی کوردستانی ئێمە بە شێوەیەکی گشتی لە وڵاتانی ڕۆژهەڵاتی ناوڕاست نەتوانراوە سیستەمێکی موستەداممان هەبێ کە بتوانین ئاسایشی ئاوی ئایندەمان زامن کەین بۆ نەوەکانی داهاتوو، بەڵکو هەموو هەوڵەکانمان بۆیە کە بارودۆخی ئێستامان چارەسەر کەین. بۆیە بە پێناسەیەکی تر کاتێک پێشگری ئاسایش ئەخەینە پێش هەر ناوێک، بۆ نموونە ئێمە ئەڵێین ئاسایشی ئاو، ئاسایشی خۆراک، ئاسایشی نیشتیمانی، ئاسایشی نەتەوەیی، ئەو وشەی کە دوای پێشگری ئاسایش دێت، ئەگەر بێت و مەترسی بچێتە سەر، پێویستە لایەنی پەیوەندیدار هەنگاوی جددی و خێرا و کاریگەر بگرێتەبەر و هەموو سەرچاوەکانی بخاتە گەڕ بۆ ڕووبەڕووبوونەوەی، چونکە کاریگەرییەکانی زۆر مەترسیدار ئەبێت. واتە بە مانایەکی تر ئاسایشی ئاو واتە بەڕێوەبردنی گشت ئەو مەترسییانەی پەیوەستە بە ئاوەوە، بۆ نموونە وشکەساڵی، بۆ نموونە لافاو، کە بەداخەوە ئێمە لە هەرێمی کوردستان تووشی هەردوو بارودۆخەکە بووینەتەوە، هەندێ ساڵ بەهۆی وشکەساڵییەوە ئەناڵێنین، هەندێ ساڵ لافاوێکی زۆر دێت لە شارەکانی وەکو هەولێر و سلێمانی و کارەساتی تراژیدیش ڕووئەدات، ئەبێتە هۆی گیان لەدەستدان و تێکچوونی چەندین خانوو و ناوچە. هەروەها بۆ ڕووبەڕووبوونەوەی پیسبوون کە لە ئیستاوە بەشێکی زۆر لە سەرچاوە ئاویەکانمان پیس بوون، ئەمەش کاریگەری ڕاستەوخۆی لەسەر تەندروستی گشتی هەیە، بۆتە هۆی بڵاوبوونەوەی دەیان نەخۆشی کوشندە و ڤایرۆس لە کۆمەڵگادا و دواتریش سیستمی تەندروستیش زۆر زۆر قورس و ئەستەمە بە بۆی کە کۆنترۆڵی بکات و هەروەها کۆتا خاڵ بریتیە لە ڕووبەڕووبوونەوەی مەترسی پێکدادان تەبعەن کە ئەڵێین پێکدادان لە ڕووی ئاوەوە دوو جۆر پێکدادانمان هەیە پێکدادانی نێوخۆیی کە لە نێوان جوتیاران یان دوو کۆمەڵ گروپی جوتیارە لە ناوچەیەکا لە گوندێکا ڕووئەدا بۆ ئەوەی کە هەر لایەک و ئەیەوێت ئەو سەرچاوە ئاویەی لەویادایە بەکاری بێنێ بۆ بەروبوومە کشتوکاڵەکانی خۆی، لەم کاتەیا حکومەت دەبێ هەنگاوی کاریگەر و. خێرا بگرێتە بەر بۆ کۆنترۆڵکردنی و پەرەنەسەندنی ئەو ناکۆکییە و پێکدادانی دەرەکیشمان هەیە کە ئەمە زۆر بە ئەستەم ڕووئەدات، یانی هەموومان ئاگادار بووین پێرار ساڵی 2023 ڕووباری هیلمەند هەیە کە سەرچاوەکەی لە ئەفغانستانە، وڵاتی ئەفغانستان ئاو بڕی ئاوەکەی کەم کردەوە و گرتیەوە لە ئێران، ئەوە بوو هێز جوڵێنرا لەلایەن هەردوولاوە، بەڵام دواتر کۆنترۆڵ کرا و نەهێڵرا ناکۆکیەکە پەرە بسەنێت. بە شێوەیەکی گشتی ئێمە ئەتوانین باس لەوە بکەین کە لە ئێستایا پرسی ئاو پرسێکی تەواو گلۆباڵییە، پرسێکی تەواو جیهانییە. لەوە دەرچووە کە لە سەدەی پێشووە پرسێکی نێوخۆیی و هەرێمی بوو، هەندێک ناوچە تەنها کێشەی هەبوو. بۆیە لە ئیستایا تەنانەت ئەگەر بێینە سەر ئاستی ئەکادیمیا، پێشتر لە زانکۆکانا کە ئەو کۆرسانەی پەیوەست بوو بە ئاو و ژینگەوە ئەوترایەوە، زیاتر لە کۆلێژی زانستی و لە کۆلێژی ئەندازیاری ئەوترایەوە. من خۆم ساڵانی پێشوو ئەندازیاری سەرچاوە ئاویەکان و ژینگەم لە ناو بەشی دیپارتمێنتی ئەندازیاریا ئەوتەوە. بەڵام ئێستە جیاوازە. ئێستە دیدگایەکی تر دروست بووە کە کۆرسی ئاسایشی ئاو لە بەشی زانستە کۆمەڵایەتیەکان ئەوترێتەوە، لە بەشی کۆلێژی یاسا ئەوترێتەوە وەکو یاساکانی ئاو، لە کۆلێژی سیاسەت ئەوترێتەوە وەکو سیاسەتی ئاو، تەنانەت من حالیەن ئیستا لە زانکۆ کۆرسی ئاسایشی ئاو ئەڵێمەوە، هەموو دیپارتمێنتەکان ئیجبار کراون کە وەریگرن، خوێندکارم هەیە لە بەشی پزیشکی، خوێندکارم هەیە لە بەشی زمان، خوێندکارم هەیە لە بەشی دار و اقتصاد، لە بەشی سیاسەت، لە بەشی پەیوەندیە نێودەوڵەتیەکان، لە هەموو بەشەکان، بۆ؟ چونکە پرسی ئاو لەوە دەرچووە حکومەتەکان بتوانن کۆنترۆڵی بکەن. لە ئێستایا ئەگەر بە هاوکاری تاک نەبێ، ئەگەر تاکی کۆمەڵگە هەست بە بەرپرسیارێتی نەکا، حکومەت بە هیچ جۆرێ ئەگەر پێشکەوتووترین تەکنەلۆجیای هەبێ، ناتوانێ کۆنترۆڵی ئاسایشی ئاو بکا و ڕووبەڕووی مەترسی گۆڕانی کەشوهەوا ببێتەوە. من لێرە چەند نموونەیەک بۆ ئێوەی بەڕێز باس دەکەم کە لەوانەیە ئێمە هەموومان تەسەوڕێکمان بۆ دروست بووبێ کە تەنها ئێمە وەکو هەرێمی کوردستان یان عێراق یان وڵاتانی ڕۆژهەڵاتی ناوڕاست و ئەفریقا کە لە ڕووی سەرچاوەی تەکنەلۆجی و ئیدارەدانەوە وەکو وڵاتانی ئەوروپا و ئەمریکا پێشکەوتوو نین، وابزانین تەنها ئێمە ڕووبەڕووی کێشەی وشکەساڵی و گۆڕانی کەش و هەوا و کەم ئاوی بووینەتەوە، بەڵام وا نییە. لە ئێستایا بابەتەکە زۆر زۆر لەوە گەورەترە کە هەموو جیهان ڕووبەڕووی ئەم مەترسییە بۆتەوە. چەند داتایەکی کورتتان بۆ باس دەکەم. لە وڵاتی ئیتاڵیا شاری ئەگریجەنتۆ هەیە، حالییەن کە ئێمە لەم شوێنەیا دانیشتوین و ئەم بابەتە باس دەکەین، لەو شارە بە دوو هەفتە جارێک حکومەت ئاو ئەدا بە هاوڵاتیان. هاوڵاتیان وەکو ئێمە یا وەکو بارودۆخی پێشووتری ئێمە ئاو لە تانکیا خەزنەکەن و دەستی پێوەئەگرن و جاری وایە ئاوەکە بەشیان ناکا پێش ئەوەی سەرایان بێتەوە بۆ ماوەی دوو هەفتەکە بۆیە ئاو بە تانکی ئەکڕن ئەمە لە کوێ لە وڵاتی ئیتاڵیا کە یەکێکە لە وڵاتە ئەوروپیەکان هۆکارەکەشی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە سیستمی pipe کە ئاوی لێ دابەشەکەن لە سەرچاوەوە بۆ ناو شارەکان ئەو سیستمە توشی لێچوون بووە و حکومەت نەیتوانیوە کە شوێنی لێچوونەکان دیاری کا حالیەن دراسەیەکەن بۆی چارەسەری بکەن وڵاتێکی وەکو ئەڵمانیا ئەمساڵ مانگی سێ بە وشکترین مانگی سێ لە هەموو مێژووی ئەڵمانیا دەستنیشان کرا. تەنانەت لە شاری کۆڵن ڕووباری ڕاین بەرزییەکەی دابەزی بۆ نیوە بە بەراورد بە ساڵی پار. ئەمە لە وڵاتی ئەڵمانیا. لە وڵاتی ئیسپانیا لە بەشێک لە ناوچەکان نەک لە هەموو ئیسپانیا بەشێک لە مەسبەحەکان لە swimming pool داخراوە چونکە حکومەت ناتوانێت ئاوی بۆ دابین بکات. تەنانەت شوێنە گەشتیارەکان سەر بەحرەکان کە گەشتیار ڕووی تێکا و سەرچاوەیەکی گرنگی ئابووری ئەو وڵاتەیە، ئەو دوشانەی کە دانراوە دوای گەشتیار مەلا ئەکات و کاتی خۆی بەسەرەبا، بەشێک لەو دوشانەش ئاوی بۆ دابین ناکرێ. ئەمە لە کوێ؟ لە وڵاتی ئیسپانیا. وڵاتی ئینگلتەرا کە دەوڵەمەندە، ئەمساڵ حکومەتی ئینگلتەرا بە فەڕمی ڕایگەیاند کە کێشەی کەم ئاوی لە ئینگلتەرا کێشەیەکی جدییە. ئەمە وڵاتی ئینگلتەرا. وڵاتی قوبڕس لە ئێستایا خەزانەکانی وڵاتی قوبرس تەنها لە سەیا پانزەی ئاوی تیایە لە سەیا 85 ی بەتاڵە ئەمەش وای کردووە بۆ دابینکردنی ئاوی خواردنەوە بۆ هاوڵاتیانی قوبرس حکومەت پشت پشت ئەبەستێ بە پرۆسەی desalination واتە تەحویلکردنی ئاوی سوێر بۆ ئاوی سازگار کە هەمووتان ئەزانن پرۆسەیەکی ئاڵۆزە تێچوویەکی زۆر زۆری هەیە و حکومەت مەجبور بووە بەوەی کە بەشێکی زۆر لەو بودجەی لەبەردەستایەتی تەرخانی کا بۆ ئاوی خواردنەوە. لە state ی کالیفۆرنیا لە ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا ئەمساڵ هەر ئەم مانگە سایتی ئەسۆشیتد پرێس ی ئەمریکا باسی لەوە کرد کە سیستمی ئاوی کالیفۆرنیا سیستمێکی ناتەندروستە توانای ڕووبەڕووبوونەوەی لافاوی نییە. توانای ڕووبەڕووبوونەوەی وشکەساڵی نییە و کالیفۆرنیا شوێنی پێویستی نییە بۆ خەزنکردنی ئاو بۆ کاتی وشکەساڵی و ڕووبەڕووبوونەوەی کێشەی کەمئاوی. بۆیە داتاکان زۆر زۆر مەترسیدارن، تەنانەت پێشبینییەکانیش مەترسیدارن. هەمووتان ئەزانن کە جۆرناڵی نەیچەر متمانەپێکراوترین جۆرناڵی زانستییە لە ڕووی توێژینەوەی زانستییەوە لە جیهاندا. توێژینەوەیان ئەنجام داوە و بڵاویان کردۆتەوە، پێشبینییان کردووە تا ساڵی 2050 تا 25 ساڵی ئایندە 60% ی هەموو هاوڵاتیانی گۆی زەوی توشی کێشەی کەم ئاوی ئەبنەوە تەنانەت باس لەوە ئەکا ئەڵێ ئەو وڵاتانەی کە سیستمی تەکنەلۆجیای زۆر مۆدێرن بەکار ئەهێنن بەلایەنی کەمەوە مانگێک لە ساڵێکا توشی کێشەی کەم ئاوی ئەبنەوە. هەر توێژینەوەیەکی تر کە لە جۆرناڵی AGU بڵاو کراوەتەوە باس لەوە ئەکا ئەگەر بارودۆخی گۆڕانی کەش و هەوا بەم جۆرە بەردەوام بێ و چالاکی مرۆڤ و مەعمەلەکان کۆنترۆڵ نەکرێن و بە شێوەیەکی جیهانی ئەوە تا ساڵی 2050 80% ی هەموو زەوی کشتوکاڵی جیهان لەناوەچێت و بە بیابان ئەبێت. ئەمەش مەترسییەکی زۆر زۆر گەورەیە لەسەر ئاسایشی خۆراک و دابینکردنی خۆراکی پێویست بۆ دانیشتوان، چونکە هەموومان ئەزانین بە بەردەوامی ڕێژەی دانیشتوان لە جیهاندا بەرز ئەبێتەوە بڕی ئاویش کەم ئەبێتەوە، واتە خواستی ئاو زیاکە خودی ئاوەکەش کەم ئەبێتەوە، ئەمەش ئەبێتە هۆی ئەوەی کە مەترسییەکان چەند هێندە بێ. تەبعەن من لێرە مەبەستمە تیشک بخەمە سەر چەند کێشەیەکی جیهانی کە لە نێوان وڵاتانی ئەمریکا و باشووری ئەمریکا و هەندێک وڵاتی ئەوروپیا ڕوویاوە. مەبەستێکیشم هەیە لەم نموونانە، سێ چوار نموونە باسێکین مەبەستێکم هەیە. تەبعەن مەبەستەکە ئەوەیە کە ئێمە وەکو هەرێمی کوردستان، ئێمە زیاتر focus مان لەسەر هەرێمی کوردستانی خۆمانە، وەکو هەرێمی کوردستان سەرچاوە ئاویەکانمان لە دوو بەش پێکهاتوون، بەشێکیان لە دەرەوەی خۆمانەوە سەرچاوە ئەگرێ، تورکیا و ئێران، بەشێک لە ناوخۆوە. ئەو بەشەی کە لە دەرەوەیە تەبعەن زۆرینەیە، هەردوو وڵاتی تورکیا و ئێرانیش هەم وەکو ئاو لە هەموو جیهانا ئێستا وەکو کارتێکی فشاری سیاسی بەکاردێ لەلایەن وڵاتانی سەرچاوەوە، لە هەمان کاتا ئەو دوو وڵاتەش عوزری زانستیان هەیە کە توشی کێشەی کەمئاوی بوونەتەوە و ڕێ بە خۆیان ئەدەن کە بەو شێوازەی کە ئەیانەوێت کۆنترۆڵیان بەسەر سەرچاوە ئاویەکانا هەبێ و هەمووشتان ئەزانن ئێمە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستا وڵاتان بە شێوەیەکی گشتی سروشتی سیاسەت لەم ناوچەیە وایە کە پابەندی یاسا نێودەوڵەتیەکان نین چونکە بە پێی یاسا نێودەوڵەتیەکان بۆ بەڕێوەبردنی سەرچاوە ئاویەکان هەر ڕووبارێک هاوبەش بێ لە نێوان دوو وڵات یان زیاتر ئەبێ بە هەماهەنگی بەڕێوە برێ، هیچ وڵاتێ مافی نیە هیچ پرۆژەیەکی لەسەر دروست بکات ئەگەر وڵاتی سەرچاوەش بێ. جا چەند نمونەیەکی بەسیت باسەکەین بە کورتی، یەکێک لەوانە لە ساڵی 2005 وڵاتی ئۆرۆگوای، تەبعەن وڵاتی ئۆرۆگوای و وڵاتی بەڕازیل و وڵاتی ئەرجەنتین دراوسێیەکن لە باشووری ئەمریکا، خۆتان ئەزانن هاوبەشن لە یەک ڕووبارە کە پێوترێ ڕووباری ئۆرۆگوای. ڕووباری وڵاتی ئۆرۆگوای و بەڕازیل وڵاتی سەرچاوەن کۆنترۆڵیان بەسەر ئەم ڕووبارە هەیە بەس ئەرجەنتین وڵاتی ڕێژگەیە وەکو ئێمە بۆیە ئەبێ ئاوی لێوە بۆ بچێت ئۆرۆگوای هاتن مەعمەلێکیان لە ئاستێکی زۆر زۆر بەرزا دروست کرد بۆ گۆ لەسەر ئەو ڕووبارە بۆ گۆڕینی درەخت و تەختە بە مادەیەکی نەرم و تەڕ بۆی دوای paper و کاغەزی پێ دروست کەن و هەناردەی کەن بۆ وڵاتانی جیهان و ببێ بە سەرچاوەیەکی گەورەی ئابووری بۆ ئەو وڵاتە. ئەوە بوو لە مانگی هەشتا پڕۆژەکەیان ڕاگەیاند دەستیان پێکرد، لە مانگی دەیا حکومەتی ئەرجەنتین مامۆستایانی زانکۆی هێنایە سەر تەلەفزیۆن، پسپۆڕانی هێنایە سەر جادە قسە لەسەر ئەو پڕۆژەیە بکەن کە ئەو پڕۆژەیەکی نایاساییە، چونکە ئەرجەنتین ئاگادار نەبووە لەوەی کە ئەو پڕۆژەی ئەنجام دراوە لەسەر ئەو ڕووبارەی کە هاوبەشە بەپێی یاسا نایاساییە. لە مانگی دەوە تا دوو، ئەرجەنتین بەردەوام بوو لە هەوڵەکانی، ئۆرۆگوای بە هیچ جۆرێک گوێی نەدایە و ڕوونی کردەوە، تەبعەن ئەرجەنتین کێشەی ئەوەیان هەبوو، concern ی ئەوەیان هەبوو کە ئەو مەعمەلە سەرچاوە ئاویەکە پیس ئەکا، بۆیە ئاوەکە تا ئەگاتە ئەرجەنتین پیس ئەبێت و کەڵکی ئەوەی نامێنێ بەکار بێنرێ و پرۆسەی treatment یشی زۆر زۆر گران ئەبێ. ئۆرۆگوای ڕەتی کردەوە، وتیان ئێمە دراسەمان کردووە پیس نابێ. تا مانگی دووی خایاند چوار مانگ، لە مانگی دووە هاوڵاتیانی ئەرجەنتین دەستیان کرد بە خۆپیشاندان. تەبعەن ئێمە لێرە دیسانەوە بابەتێکی گرنگ باس ئەکەین کە ئیش هۆشیاری ژینگەییە. یانی ئێ تاک کە هەستی بە بەرپرسیارێتی کرد لەسەر بابەتێک خۆپیشاندان ئەکا کە پەیوەستە بە ژیانی خۆی و ژیانی نەوەکانی داهاتووی. ئێمە بەداخەوە ئەو هۆشیاریەمان نیە تا ئیستا. بۆیە هاوڵاتیان ڕژانە سەر جادەکان لە مانگی دووە تا مانگی سێ یەک مانگ بە بەردەوامی خۆپیشاندانیان کرد. بە هەموو جادەی ئەرجەنتینا بڵاوبوونەوە، ئۆرۆگوای بێ هەڵوێست بوو. دوای مانگێک هاوڵاتیان هاتن، هاوڵاتیانی ئەرجەنتین هاتن پردی نێوان سنووری ئۆرۆگوای و ئەرجەنتینیان داخست بە فەڕمی، نەیانهێشت هیچ هاوڵاتییە نە لە ئەرجەنتینەوە بڕواتە ئۆرۆگوای نە بە پێچەوانەوە. بەڵام ئۆرۆگوای هەر بێ هەڵوێست بوو. مانگێک دواتر ئەرجەنتین بە فەڕمی، حکومەتی ئەرجەنتین بە فەڕمی ڕایگەیاند، هەموو پەیوەندییەکی سیاسی، دیبلۆماسی، ئابووریمان وەستاند و پچڕاند لەگەڵ وڵاتی ئۆرەگوایا تا واز لەو پڕۆژەیە هێنێ. ئەمەش ئەم هەڵوێستەیان نواند تا مانگێک بەردەوام بوون هەروەکو خۆی بوو، بۆیە لە مانگی داهاتووترا وڵاتی ئەرجەنتین بە فەڕمی ئەم کەیسەی بەرز کردەوە، سکاڵای تۆمار کرد لە دادگای دادی نێودەوڵەتی، International Court of Justice، کەیسەکە ژمارە 135 ی وەرکرد و ئۆرەگوای ئیجبار کرا بەوەی بۆستێ لە پرۆژەکە تا تەحقیق تەواو بێ، لە ساڵی 2006 ەوە تا دە چوار ساڵ ئەم ئەم کەیسە لە تەحقیقا بوو. تەبعەن کەڵێن دادگای دادی نێودەوڵەتی دەیان لیژنەی زانستیان هەیە ئەیاننێرن بۆ ئەو ڕووبارە تێست sample وەردەگرن تێستی ئەکەن بزانن ئایا ئەو گومانەی ئەرجەنتین تەواوە ئایا ئەم ڕووبارە پیسەکە دواتر دوای چوار ساڵ بڕیار درا بڕیارەکە بەو جۆرە بوو کە ئەوەی ئۆرەگوای کردوێتی نایاساییە بۆ لەبەرئەوەی کە ڕووبارەکە ڕووباری هاوبەشە ئەبوایە ئەرجەنتین ئاگاداری وردەکاری ئەو پڕۆژەیە بوایە بەڵام لە هەمان کاتا بەپێی لێکۆڵینەوەکان دەرکەوتووە کە ئەو مەعمەلە بە هیچ جۆرێ ئاوی ئەو ڕووبارە پیس ناکا و ئۆرۆگوای مافی خۆیتی دروستی کا بەڵام بە ئاگاداری و بە هەماهەنگی لەگەڵ وڵاتی ئەرجەنتینا. هەردوولا قایل بوون بە بڕیارەکە و کێشەکە کۆتایی هات. کێشەیەکی تر لە بەینی سلۆڤاکیا و هەنگاریا لە ساڵی 1977 پێم ڕێکەوتنێکیان ئیمزا کرد کە هەردوو وڵات لەسەر ئەو ڕووبارە هاوبەشەی هەیانە پڕۆژەیەکی زۆر زۆر گەورە و زەبەلاح دروست کەن، بەنداوێکی زۆر زۆر گەورە لە ئاستێکی زۆر گەورەیە کە چەندین ساڵی وێ تەواو بێت بۆ بەرهەمهێنانی وزەی کارەبا، بۆ بوژانەوەی ئابووری، بۆ ڕێگرتنی کردن لە لافاو و دەیان کەرتی وەکو گەشتیاری و ئەمانەی تر. لە ساڵی 78 دەستیان کرد بە پڕۆژەکە تا 89، یانزە ساڵ بەردەوام بوو. لە 89 ە هنگاریا ڕایگەیاند کە ئێمە بۆمان دەرکەوتووە ئەم پڕۆژەیە مەترسییە بۆ سەر ژینگە و ئاوی ئێمە پیسەکا، بۆیە پێویستە بوەستێنرێ لە ساڵی 89 ئەوە بوو سلۆڤاکیا نەیوەستاند تا ساڵی 93 دانوسان بەردەوام بوون نەگەیشتنە نەتیجە لە ساڵی 93 بە فەڕمی کەیسەکە دیسانەوە بەرز کرایەوە بۆ دادگای دادی نێودەوڵەتی لە 97 تا دوای چوار ساڵ بڕیار درا کە ئەبێت سلۆڤاکیا هیچ هەنگاوێک نەنێ بەبێ هەماهەنگی لەگەڵ هەنگاریا چونکە ڕووبارەکە ڕووباری هاوبەشە مافی نییە سەربەخۆیانە بەکاری بێنێ بۆیە هەردوولا مافیان هەیە کە بەکاری بێنن بە هەماهەنگی. ئەوە بوو هەنگاریا بەردەوام نەبوو، سلۆڤاکیا بەردەوام بوو بە مەرج بەوەی کە سیستمی چاودێری لەسەر بێ بە هیچ جۆرێ مەترسی بۆ سەر ژینگەی وڵاتی هنگاریا دروست نەکات. باشە خاڵێکی تر چیلی و بۆلیڤیا لە ئەمریکای باشوور تەبعەن لە ساڵی 1980 بۆلیڤیا بە فەڕمی ڕووبارێک هەیە ڕووباری سیلالەی پێوترێ ڕووبارێکی مەشهورە مشتەرەکن هەردووکیان بۆلیڤیا بە فەڕمی ڕێگەی دا بە چیلی کۆنترۆڵی بەسەر ئەم ڕووبارەیا هەبێ بەکاری بێنێ بۆ پێداویستی خۆی. باشە لە ساڵی 1930 چیلی هات ئیستیغلالی ئەم ڕێکەوتنەی کرد و کەناڵی دەستکردی دروست کرد ڕووبارەکەی بە تەواوەتی گل دایەوە بە جۆرێک کە ڕێژەیەکی زۆر زۆر کەم ئەچوو بۆ وڵاتی بۆلیڤیا کە هیچ سوودێکیان لە نابینی. ئیتر کەیسەکە تەبعەن زۆر بەردەوام بوو لە ساڵی سیەوە تا کۆتایی نەوەکان و سەرەتای دووهەزارەکان. لە سەرەتای دووهەزارەکانا حکومەتی بۆلیڤیا بە فەڕمی دەنگی بەرز کردەوە و بوو بە کێشە، تا ساڵی 2016 ی خایاند دانوسان و موناقەشە و دانیشتن و کۆبوونەوەی سیاسی نەتیجەی نەبوو. لە 2016 کەیسەکە بەرز کرایەوە بۆ دادگای دادی نێودەوڵەتی، دوای شەش ساڵ لە 2022 بڕیار درا کە ئەوەی بۆلیڤیا کردوێتی، ئەوەی چیلی کردوێتی ناقانونییە و پێویستە هەڵیبوەشێنێتەوە کەناڵە و بۆلیڤیا مافی خۆیەتی کە بڕی ئاوی پێویستی لەو سەرچاوەیە دەستکەوێت. هەردوولاش پابەند بوون. تەبعەن کە ئەڵێین بڕیاری دادگای دادی نێودەوڵەتی بەهێز بڕیارەکە جێبەجێ ناکرێت، بەڵام هەر وڵاتێک ئەم بڕیارانە پێشێل کات و جێبەجێی نەکات لە ڕووی سیاسی و دیبلۆماسی و عیلاقات و ئەوەی کە پێوترێ سومعەی سیاسیەوە زۆر زۆر لەسەری ئەکەوێت وای لێ دێ کە عیلاقەی زۆر وڵاتان لەگەڵیا بچڕێ عیلاقەی ڕێکخراوە نێودەوڵەتیەکان لەگەڵیا بچڕێ تەنها یانی ئەوەی کە بڕیاری ئەم وڵاتەی بڕیاری دادگای دادی نێودەوڵەتی شکاندووە وڵاتی ئەمریکا بوو ئەویش ئەو بوو لە ساڵی 1981 وڵاتێک لە کۆماری نیکاراگوا کە لە سەروو کۆستاریگا و خواروو مەکسیکە گروپێکی چەکداری نایاسایی هەستان دژی حکومەت شۆڕشیان هەڵگیرساند. ئەمریکا هاو دەعمی ئەم گروپەی کرد لە ڕووی سەربازییەوە بە فەڕمی و لە ڕووی مادیشەوە. دواتر کەیسەکە کە بەرز کرا بۆ دادگای دادی نێودەوڵەتی وتیان ئەبێت ئەمریکا قەرەبووی هەموو ئەو زیانانە بکا کە ئەو وڵاتە لێی کەوتۆتەوە چونکە گروپێکی نایاسایی بوون ئەمریکا هاوکاری کردن و وڵاتەکەیان تێکداوە. تەبعەن ئەمریکا بڕیارەکەی پێشێل کرد و پابەند نەبوو پێی. بەڵام هەموومان ئەزانین کە ئەمریکا زلهێزترین وڵاتی جیهانە وڵاتانی کە ئیحتیمالە ئەو جۆرە هەڵوێستەیان نەبێ یان بۆیان نەچێتە سەر. بۆیە مەبەست لێرە، مەبەستی ئێمە لێرە یەک نوقتەیە ئەویش ئەوەیە کە وڵاتانی جیهان لەبەرئەوەی یاسا نێودەوڵەتیەکان تیا بەرقەرارە و شتێک هەیە پێی وترێ سەروەری یاسا و دادگای دادی نێودەوڵەتی لە کۆتا مەرحەلەیا، لە کۆتا مەرحەلەیا گەر نەگەشتن بە دانوسان. هانای بۆ برێ هەمووانیش ڕازین بە بڕیارەکانی. بەڵام ئێمە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و بیززات ئەگەر focus کەینە سەر هەرێمی کوردستانی خۆمان لەم بابەتە بێبەشین و بە هیچ جۆرێ بابەتێکی وا یەعنی موستەحیلە لە بابی موستەحیلاتە تەنانەت نەک بۆ ئێمە هەرێمی کوردستان هەمووتان ئاگادارن کە وڵاتێکی وەکو ئەسیوبیا بەنداوی نەهزەی دروست کردووە لەسەر ڕووباری نیل و وڵاتی میسر و سودان و بە تایبەتی میسر زۆر زۆر نیگەرانە لەم بوارە ئەو بەنداوەی کە دروستیان کردووە حەوتەمین گەورەترین بەنداوی جیهانە لە ڕووی قەبارەوە لە ڕووی خەزنکردنی ئاوەوە و کۆنترۆڵی تەواوەتی بەسەر ڕووباری نیلا ئەبێت. ئەمە بێتە مەترسیەکی زۆر زۆر گەورە بۆ سەر وڵاتی میسر لە هەموو ڕوویەکەوە، لە ڕووی کەم ئاویەوە، لە ڕووی لە دەستدانی زەوی کشتوکاڵیەوە، لە ڕووی داڕمانی ئابووری و داڕمانی ژێرخانی وڵاتەکەوە. میسر تەنها یەک داوای لە ئەسیوبیا کردووە، ئەڵێ وەکو ئەم بەنداوە دروست کردووە بەبێ ئاگاداری ئێمە، بە شکاندنی یاساش، ئێمە ڕازین بەس بە مەرجێ لە ماوەی حەوت بۆ پانزە ساڵ یان دواتر تەنازولیشی کرد وتی لە ماوەی حەوت بۆ دە ساڵ ئەم بەنداوە پڕ کەن. بەڵام ئەسیوبیا ئەڵێ ئێمە لە ماوەی سێ بۆ پێنج ساڵا پڕی ئەکەین. بۆیە داکۆکیەکان تا ئیستا بەردەوامە، تەنانەت پێشنیار کرا لە لایەن هەندێک سیاسەتمەدار و دیبلۆماتکارەوە کە کەیسەکە بەرز کرێتەوە بۆ دادگای دادی نێودەوڵەتی، بەڵام بە پێی ئەو سەرچاوانەی کە بڵاو بۆتەوە لە ڕۆژنامەکانا سیاسەتمەدارانی میسڕ پێیان وایە کە ئەسیوبیا پەیوەندییەکی زۆر تۆکمە و بەهێزی ئابووری لەگەڵ ئیسرائیل هەیە، بۆیە گەر ئەم کەیسە بەرز کرێتەوە بۆ دادگای دادی نێودەوڵەتی پێیان وایە بە زیانی میسڕ کۆتایی پێیەت، ئەو کاتەی میسڕ لە ڕووی یاساییشەوە لە ڕووی یاساوەشەوە ناتوانێت داوا لە ئەسیوبیا بکات کە بڕی ئاوی باتێ و مافی خۆی پێ بکات، بۆیە پێیان باشە کە هەر لە ڕێی دانوسانی سیاسی و دیبلۆماسییەوە کەیسەکە بەردەوام بێت. جا مەبەستمان لەوەیە ئێمە کە تووشی کێشە بین هیچ شوێنێک نییە کە هانای بۆ بەرین، بۆیە لە کاتی داڕشتنەوەی سیاسەتی ئاو لە هەرێمی کوردستان دوو خاڵی زۆر زۆر گرنگ هەیە کە focus مان لای بێت و focus ی بخەینە سەر، ئەویش یەکەمیان پشتنەبەستن بە ڕێژەی دابارین لە داڕشتنەوەی سیاسەتی ئاواڵم، دووهەمیان پشتنەبەستن بەو بڕە ئاوەی کە لە وڵاتانی سەرچاوەوە سەرچاوە ئەگرێت و دێ بۆ ئێمە. تەبعەن ئەمە مانای وا نیە ئێمە سازش کەین، نەخێر ئێمە بە هیچ جۆرێ نابێت سازش لەسەر مافی خۆمان بکەین و ئەوە مافێکی سروشتی و یاسایی خۆمانە کە ئێمە بە پێی یاسا نێودەوڵەتیەکان ئەبێ بڕی ئاوی پێویستمان پێ بگا، بەڵام دیفاکتۆی سیاسی، واقعی سیاسی شتێکی ترمان پێ ئەڵێ. بۆیە لە داڕشتنەوەی سیاسەتا بێ وریای ئەو دوو خاڵە بین، پشت نەبەستین بەو دوو فاکتەرە. تەبعەن ئەگەر بێینە سەر بابەتی ئاسایشی ئاو لە عێراق، لە ئێستای عێراق هەمووتان ئاگادارن یەکێکە لەو وڵاتە لەو پێنج وڵاتەی جیهان کە UN خستوێتە لیستەوە کە خراپترین وڵاتن لە ڕووی ئیدارەدانی ئاوەوە، لە ڕووی ئەوەی کە کاریگەری گۆڕانی کەشوهەوا بە خراپ لەسەریان شکاوەتەوە، هەروەها لە ڕووی سیاسەتی ئاویشەوە و هەروەها لە ڕووی ئەوەی کە سیاسەتی وڵاتانی سەرچاوە بەرامبەر عێراق کە گیراوەتە بەر کاریگەری زۆر زۆر نەرێنی خستۆتە سەر ئاسایشی ئاو لە عێراق یانی تەنها لە بەراورد بە سەدەی ڕابردوو عێراق لە سەیا شەستی هەموو ئاوی سەر زەوی لەدەستداوە. تەنها لە 2010 بۆ 15 تا ئیستا، تەنها لە ماوەی ئەم دە پانزە ساڵەیا، ڕووباری دیجلە و فوڕات 27% ی ڕێژەی ئاوی کەمی کردووە. تەنها لە ماوەی دە بۆ پانزە ساڵا. هەردوو ڕووباری دیجلە و فوڕات جگە لەمە، تەبعەن یەدەگی ئاو لە عێڕاق ئیستا دابەزیوە بۆ کەمتر لە دە ملیار مەتر سێجا، کە پار نزیکەی 50 بوو. تەنها بە ساڵێک. ئێستا داتا نوێکان ئەڵێن دابەزیوە بۆ هەشتیش. هەشت ملیار مەتر سێجا لە ناو عێڕاقا. تەبعەن هەردوو ڕووباری دیجلە و فوڕات بەو بارودۆخەشەوە تووشی پیسبوونێکی زۆر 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 کوشندە بوون، چونکە لە عێڕاقا پاشماوەی خەستەخانەکان، پاشماوەی پزیشکی، پاشماوەی مەعمەلەکان، کەرتی پیشەسازی، پاشماوەی کێڵگە نەوتیەکان، پاش پاشەڕۆی ماڵان ئەچێتەوە ناو دیجلە و فوڕات بە بێ ئەوەی recycling ی بۆ بکرێت. ئەمەش هەم مەترسی دروست کردووە لەسەر تەندروستی گشتی و هەم ئەبینین ساڵانە لە هەواڵای بینین چەندین ماسی، هەزارەها ماسی مردار بۆتەوە و هەم quality خۆراک، quality خۆراکی خۆماڵی دابەزیوە بە تەواوەتی و ئەم هەموو ڤایرۆس و نەخۆشی کە ئیستای بینین لەم ساڵانەیا بڵاو بۆتەوە و پێشتر لە هەشتاکان و نەوەکانا حاڵەتی وا نەبوو هۆکارەکەی ئەمەیە. بۆیە تەبعەن جگە لەمانەش ئاستی ئاوی ژێر زەوی لە عێراق زۆر زۆر دابەزیوە هەموومان ئاگادارین ئەو شوێنانەی کە بیریان لێدا بە چەند مەترێک ئیستا بە چەند سەد مەترێک نایگەنێ. و تورکیا و ئێران هەردوولا کاریگەری زۆر زۆر نەرێنیان هەبووە لەسەر عێراق، تورکیا لە ڕێی پرۆژەی گاپ و هەمووتان ئاگادارن 22 بەنداوی دروست کردووە لەگەڵ 17 مەحەتەی کارەبا، بەرهەمهێنانی وزەی کارەبا، ئێرانیش چەندین پرۆژەی دروست کردووە، هەموو ئەم پرۆژانەش ئەگەر بێین و یاسای نێودەوڵەتی بکەین بە قیاس. پرۆژەی نایاسایین چونکە بەبێ هەماهەنگی کراوە، بەڵام دیسانەوە واقعی کۆمەڵ ڕۆژهەڵاتی ناوەڕاست واقعێکە کە هەموومان ئەیزانین و ئەو بابەتانە حسابی بۆ ناکرێت. تەبعەن خاڵێکی تر بابەتی ئاسایشی ئاو لە عێراق و لە ناوچەکەیا بە شێوەیەکی گشتی زۆر زۆر مەترسیدارە لە هەموو لاکانەوە کێشەمان هەیە یانی گەر بێینە سەر ئاستی هۆشیاری ژینگەیی تاکێک بۆ پێداویستی ڕۆژانی خۆی جاران دیاری کرابوو کە 200 بۆ 250 لیتر ئاوی پێویستە بۆ هەموو پێداویستیەکی لە ڕۆژێکا ئێستا ڕێکخراوە نێودەوڵەتیەکان، WHO، و ڕێکخراوەکانی تری بواری ژینگە و ئاو و تەندروستی ئەڵێن ئەو بڕە بێ کەم بکرێتەوە چونکە ئێستا گۆڕانی کەش و هەوا لە ئارادایە هەموو جیهانی گرتۆتەوە ئەبێ پێداویستی تاک دابەزێ بۆ سەد لیتر ئاو لە ڕۆژێکا لە شارێکی وەکو بەغداد کە پایتەختی وڵاتی عێراقە هەر هاوڵاتیەک بە تێکڕا 600 لیتر ئاو بەکارێنێ لە ڕۆژێکا واتە شەش هێندە شەش هێندەی پێویستی خۆی. باشە تەبعەن حکومەتیش تا ئیستا هیچ هەنگاوێکی جدی و کاریگەری لە ڕووی سیستمی پەروەردەوە نەگرتۆتە بەر. باسی خراپ ئیدارەدانی ئاو بکەین لە عێراق تەبعەن ئاوی سازگاری عێراق لە سایە هەشتای تەرخان ئەکرێ بۆ کشتوکاڵ لەم سێکتەرەشا زۆربەی زۆری ئەو بڕە بەفیڕۆ ئەچێ چونکە سیستمی دێرا و سیستمی کلاسیک بەکارئەهێنن سیستمی کۆن بەکارئەهێنن زۆربەی ئەو ئاوە بەفیڕۆ ئەچێ ئەگەر بێت و سیستمی نوێ بەکار بێنن کە دوای چینە سەر ئەو هانگاوانە زیاتر مەبەستمانە کە حکومەتی خۆمان حکومەتی هەرێمی کوردستان پەیڕەوی کات و زۆرترین ئاو گل بدەینەوە ئەوە بە تەئکید بارودۆخی بە جۆرێکی ترە بێ. کۆتا خاڵ کە پێویستە باسی کەم لەسەر عێڕاق بابەتی کۆچی ژینگەییە. هەموومان ئیستا ئاگادارین و ئەیبیستین کە کۆچی ژینگەیی لە حاڵەتەوە بۆتە دیاردە. و ئەشزانین کە ئەڵێین کۆچی ژینگەیی واتە گواستنەوەی شوێنی نیشتەجێبوون بەهۆی گۆڕانی ژینگەییەوە، بەهۆی بەبیابانبوونەوە، بەهۆی وشکەساڵییەوە، بەهۆی نەمانی سەرچاوەی ئاوەوە کە سەرچاوەی ژیانە. یانی داتاکان پێمان دەڵێن چوار پارێزگای عێراق وەکو قادسیە، وەکو میسان، وەکو زیقار، وەکو بەسرە زیاتر لە 100,000 هاوڵاتی ئاوارە بوون. ئەم 100,000 هاوڵاتییە بەشێکی هەر لەناو هەمان پارێزگاوە لە ناوچەیەکەوە بۆ ناوچەیەکی کە، بەشێکی نەخێر لە پارێزگایەکەوە بۆ پارێزگایەکی کە، کە ئەمەش دیسان ئێمەی هەرێمی کوردستان بێبەش نابین لەوەی کە ئەو هاوڵاتیانە دیسانەوە کۆچ ئەکەن بۆ بەشێکیان کۆچ ئەکەن بۆ هەرێمی کوردستان و فشارێکی زیاتر لەسەر ئێمە دروست ئەبێ لە ڕووی هەموو خزمەتگوزاری و سەرچاوەکانەوە تەنانەت لە ڕووی ئاسایشی کۆمەڵایەتی و ئاسایشی نەتەوەیشەوە و تەبعەن لە سەیا هەشتی دانیشتوانی ئەم بۆ بۆ باسی ئەم چوار پارێزگایە ئەکرێ؟ لەبەرئەوەی لە سەیا هەشتی کۆی دانیشتوانی ئەم چوار پارێزگایە بە تەواوەتی بۆ بژێوی ژیانیان پشتیان بەستووە بە زراعە، پشتیان بەستووە بە ماسی گرتن، بە ئاژەڵداری. هەر سێ ئەم بوارەش پێویستی بۆیە کە سەرچاوەی ئاو فەراهەم بێت لەو شوێنەیا. بۆیە کە بژێوی ژیانیان نامێنێ ناچار بە کۆچکردن ئەبن بۆ ناوچەیەکی تر. تەبعەن کە باسی کۆچی ژینگەیی ئەکەین دیاردەیەکی زۆر زۆر مەترسیدارە. چونکە کۆچی ژینگەیی ئەبێتە مەترسی بۆ سەر یەعنی ئەبێتە هۆی ململانێ لەسەر سەرچاوەکان، لەسەر ئاو، لەسەر زەوی، لەسەر هەلی کار، ئەبێتە هۆی هەژاری کە ئەمەش دوایی پەلەکێشێ بۆ ناسەقامگیری کۆمەڵایەتی، ئەبێتە هۆی قەرەباڵغی شارەکان، ئەبێتە هۆی زیاتر پیسبوونی ژینگە، ئەبێتە هۆی فشار لەسەر ژێرخانی وڵات، فشار لەسەر خزمەتگوزارەکان، چونکە ئێمە کە لە هەموو هەموو حکومەتێک کە حساباتی شارەکان ئەکات، حساباتی ڕێژەی دانیشتوان ئەکا و calculate ی ئەو بڕە ئاوە ئەکات کە پێویستە بۆ تاکەکانی ئەو ناوچەیە، کاتێک کە ڕێژەیەکی زۆر لە پڕێکا بەبێ بەرنامە کۆچەکەن بۆ ئەو شارە و لە ڕووی یاساییشەوە ناتوانی ڕێیان لێ بگری، تووشی کێشە ئەبیتەوە، جارێکی تر ناتوانی بڕە ئاوی پێویست دابین کەی بۆ دانیشتوان و مەوقفێکی قورسیش ئەبێت تا چارەسەر بکرێت کاتی پێویستی ئەوێت. تەبعەن باسی عێراقمان کرد، پێم خۆشە بە کورتی باسی هەردوو وڵاتی تورکیا و ئێران بکەم. وەکو باسمان کرد تورکیا و ئێران وەکو هەموو وڵاتێکی جیهان ئاو وەکو چەکێکی بەهێزی سیاسی و کاریگەر بەکارئەهێنن، چونکە وڵاتی سەرچاوەن، بۆ سازشکردنی سیاسی بە وڵاتانی ڕێژگە. بەڵام ئەگەر لە ڕووی زانستییەوە، لە ڕووی ژینگەییەوە بێین بابەتەکە تەحلیلێکی تری بۆ بکەین، هەردوو وڵات کێشەی گەورەی ژینگەیان هەیە بە هەموو ئەو پڕۆژانەی کە بونیاد نانراوە. بۆ نموونە ئیستا باسی تورکیا ئەکەین کە باسی پڕۆژەی گاب ئەکەین یەکێکە لە پڕۆژە هەرە گەورە و زەبەلاحەکانی جیهان، لەوانەیە وا تەسەور کەین تر ئەو وڵاتە نەجاتی بوو لە کێشەی کەم ئاوی. بەڵام هەر ئەمساڵ تورکیا ڕایگەیاندووە کە خەزانی ئاوی 49.8 ملیار مەتر سێجا بوو ساڵی پار، ئەمساڵ دابەزیوە بۆ 39.8 ملیار. دە ملیار مەتر سێجا ئاوی لەدەستداوە بەهۆی گۆڕانی کەشوهەواوە. تەبعەن ئێمە کە باسی گۆڕانی کەشوهەواوە بکەین پلەی گەرما بەرز دەبێتەوە، وا ئەکا ئەو ئاوەی کە خەزنیش کراوە لە کۆگاکانا لەڕێی پرۆسەی بەهەڵمبوونەوە بەرە بەرە کەم بێتەوە و ڕێژەکەی دابەزێت. باشە. ئەگەر باسی ئێران کەین تەبعەن لە ئێران بارودۆخەکە زۆر زۆر مەترسیدارترێکە وەک لە تورکیا. ببورە ئێران دۆخی کەم ئاوی لەم پێنج ساڵەی ڕابردووە بە جۆرێکە لە 60 ساڵی ڕابردووە ئێران بارودۆخی وا سەختی بەخۆیەوە نەدیوە. بەنداوەکانی ئەمیر کەبیر و لار کە تاران پشتی پێ ئەبەستێ لە ئیستایا لە سایا شەش و لە سایا پێنجی ئاوی تیا ماوە لە سایا نەوە پێنجی بەتاڵە. باشە بەنداوی ترمان هەیە هەر لە ئێران بەنداوی لاتیان و ماملو کەمتر لە سایا بیستی ئاوی تیایە. هەر بۆیە بەم دوایانە هەموومان ئاگادار بووین کە سەرۆک کۆماری ئێران مەسعود پزیشکان لێدوانێکی مەترسیداری دا و وتی تاران ئیحتیمالە چۆڵ بێ بەهۆی کێشەی کەم ئاوی و نەمانی ئاو لە خەزانەکاندا. لە لایەکی ترەوە ئاگادارین دەریاچەی ورمێ ساڵانێکی زۆرە ئەم بابەتە بۆ بە بابەتی میدیاکان و توێژینەوەی لەسەر دەکرێ. دەریاچەی ورمێ جگە لە لایەنە ژینگەیەکەی سەرچاوەیەکی زۆر زۆر گرنگی ئابووری، کلتووری، فەڕهەنگییە بۆ ئێران. بۆیە ئێران هەموو هەوڵی خۆی دا هەموو هەوڵی خۆی دا کە ئەم سەرچاوەی لە دەست نەیات. بەڵام لە تازەترین لێدوانە هەمووی یەکشەممە، سێ ڕۆژ پێش ئیستا، بەسک پێرێ، حەوتی سێپتەمبەر، ئەحمەد لاهیجانزادە کە جێگری کاروباری دەریاییە لە وەزارەتی ژینگەی ئێران ڕایگەیاند، بە فەڕمی ڕایگەیاند کە مانگی داهاتوو لە ئۆکتۆبەرا دەریای ورمێ، دەریاچەی ورمێ بەداخەوە بۆ هەتا هەتایە وشک ئەکات و ئەمرێت و ئەبێت بە مێژوو. بۆیە کە ئێمە ئەبینین ئێران ئەمە بارودۆخێتی، نابێت چاوەڕێی ئەوە بکەین کە بڕە ئاوی پێویستمان پێ بگات لە ئێرانەوە. ئێران عوزری خۆی هەیە کە ئەو سەرچاوە بە تەواتی کۆنترۆڵ بکات. ئێمە کە باسی ئێران ئەکەین، زێی بچووک و سیروان دوو سەرچاوەی زۆر گرنگن بۆ ئێمە، چونکە دوو سەرەکیترین بەنداوی کوردستان کە بەنداوی دووکان و دەربەندیخانە، لەسەر ئەو دوو سەرچاوەیە بونیاتمان ناوە و سەرچاوەی سەرەکی ئەو دوو ڕووبارەیە. بەڵام ئێران کۆنترۆڵی کردووە لە ڕێی بەنداوی سەردەشتەوە، لە ڕێی دەیان پڕۆژەی ترەوە و کەمترین بڕە ئاومان پێگا. تەنها زێی بچووک ساڵی پار بە موعەدەلی تەقریبەن 130 مەتر سێجا لە چرکەیەکمان پێگەیشت، ئەمساڵ بەپێی ئەو داتانەی بڵاوکراوەتەوە لە 130 مەتر سێجا بۆ چرکەیەکەوە بۆتە 36 مەتر سێجا بۆ چرکەی، لە سا حەفتای دابەزیوە. لەبەرئەوەی بارودۆخی ئێران بەو جۆرەیە. تورکیاش بە هەمان جۆر. بۆیە مەبەستمان لەوەیە کە لە کاتی داڕشتنەوەی سیاسەتی ئاوا ئەبێ ئاگاداری ئەم خاڵانە بین، پشت نەبەستین بەو سەرچاوانە، ئەمەش مانای وا نیە کە سازشی لێ کەین، نەخێر مافێکی سروشتی خۆمانە ئەو سەرچاوانە چەنیان ئاو تیا بێ بێ هاوبەشی بکرێت لە نێوان ئەو وڵاتانەی کە مافیان تیایەتی کە ئێمەش هەرێمی کوردستان مافێکی سەرەکی و سروشتی و یاسایی خۆمانە کە بڕە ئاوی پێویستمان پێ بگات لە لایەن ئەو وڵاتانەوە. ئەگەر بێینە سەر باسی عێڕاق و تورکیا و ئێرانیشمان کرد، بێینە سەر هەرێمی کوردستانی خۆمان، تەبعەن خۆشبەختانە ئێمە بە حوکمی ئەوەی کە پێکهاتەی جوگرافیمان جیاوازە، بارودۆخمان وەکو عێڕاق نییە و چەند پڕۆژەیەکی ستراتیجی بونیاد نراوە لەم ساڵانەی پێشووە، هەموو ئەمانە وای کردووە کە بارودۆخی ئێمە بە بەراورد بە عێڕاق و هەندێک شوێنی ناوچەکە باشتر بێت. ئەمە زۆر زۆر جێی خۆشحاڵییە، جێی ئومێدە، ئێمە وەکو موختەس لە بوارەکەیا جێی هیوایە بۆمان. بەڵام ئەبێ وریای ئەوە بین کە وەکو باسمان کرد بابەتی گۆڕانی کەش و هەوا بابەتێکی جیهانییە. هیچ وڵاتێک لەسەر زەویا ناتوانێ بە تەنها کۆنترۆڵی کاریگەری گۆڕانی کەش و هەوا بکا. چونکە دیاردەکە دیاردەیەکی جیهانیە نەک لۆکاڵی. بۆیە کە کۆنگرەی پاریس بەسترا لە ساڵی 2015 بۆ شانزە، دواتر ئەمریکا لێی کشایەوە، شکستێکی زۆر زۆر گەورە بوو بۆ ئەوەی کە هەموو ئەو وڵاتانەی جیهان کە بەشدارن لەو ڕێکەوتنەیا بتوانن پلەی گەرمی نزم بکەنەوە و کاریگەری گۆڕانی کەشوهەوا نزم کەمتر بکەنەوە، وڵاتان تۆزێ ببوژێنەوە لە ڕووی سەرچاوە ئاوییەکانەوە. لە هەرێمی کوردستان تەبعەن ئاوی ئێمەش بەدەر نین لە کاریگەری، تەبعەن لە ئاوی سەر زەویمان لە کەمبوونەوەیەکی لە ڕادە بەدەرایە، هەر دیسانەوە بەهۆی بەرزی پلەی گەرماوە، بەهۆی گۆڕانی کەشوهەوا، بەهۆی سیاسەتی وڵاتانی سەرچاوە، بەهۆی کەمی ڕێژەی بارانەوە لەم ساڵە بە بەراورد بە ساڵانی پێشوو. هەموومان ئاگادارین کە بەداخەوە چەندین لق و چەندین چەم و چەندین بیر وشکی کردووە لە هەرێمی کوردستانا لەمساڵ و بەنداوی دوکان کەمترین ئاستی داهاتی تۆمار کرد لە 65 ساڵی تەمەنی بەنداوەکەیا. ئەمساڵ کەمترین ئاستی داهاتمان هەبووە لە بەنداوی دوکانا. ئەو داهاتەی کە کۆیەک هاتەوە ساڵانە لە ئیستا بەنداوی دوکان کەمتر لە سای 25 ئاوی تیایە وابزانم ئیستا حالیان لە سای 23 شە کە باسی ئەم لە سای 23 یان لە سای 24 ەژەکەین نیوەی ئەو ڕێژەیە هی خەزن کراوی ساڵی پارە واتە ئەمساڵ لە سای دوانزەمان هەبووە. بەنداوی دەربەندیخان زیاتر لە نیوەی، زیاد نزیکەی 60% ی ئەو ئاوەی تیایەتی خەزنکراوی ساڵی پارە. بەنداوی دهۆک 80% ی ئەو ئاوەی تیایەتی خەزنکراوی ساڵی پارە. خۆشبەختانە بڕێ ئاومان خەزن کردووە کە بتوانین لانی کەم ئەمساڵی پێ بەڕێ بکەین و بتوانین کاتمان هەبێ بۆ داڕشتنی سیاسەت و بەڕێوەبردنێکی نوێ بە پێی ئەو مەترسیانەی کە ڕووبەڕوومان بۆتەوە. تەبعەن ئەگەر باسی لە ئیستای ئێمە نزیکەی کەمتر لە چوار سێ point حەو ملیار مەتر سێجا ئاوی خەزنکراومان هەیە لە کوردستانا. یەک خاڵ هەیە زۆر زۆر گرنگە کە ئەم خاڵە ئەوەی من وەکو موختەسێک وەکو ئەکادمیستێک دیقەتم داوە هەم لە سێکتەری لایەنی پەیوەندیدار و هەم لە ڕەشایی خەڵکیشا تەوەقوعێک هەیە، بۆچوونێک هەیە وا ئەزانرێت کە ئەگەر بەنداوی زیاترمان دروست کرد 100% کێشەی کەم ئاوی چارەسەر ئەبێ. ئەمە هەڵەیەکی زۆر گەورەی ستراتیجی و عیلمییە. زۆر زۆر. بۆ؟ چونکە دروستکردنی، تەنانەت ئەگەر دیقەت بەن لە کۆمێنتەکانا، لە موقابەلەکانا باس لەوە ئەکرێ، مەسەلەن بۆ نموونە ڕەخنە لە حکومەت ئەگرێ ئەگەر ئەو بەنداوەی دە ساڵە بڕیار دراوە ئەگەر ئەمە دروست کرا ئیستا کێشەی کەم ئاویمان نابوو. بە هیچ جۆرێ ڕاست نییە. کێشەی کەم ئاوی بە دروستکردنی بەنداوی زیاتر چارەسەر نابێ. بەڵکو بەنداوی زیاتر ئەگەر پێویست بێ و ئەگەر شوێنی یانی لە ڕووی پێکهاتی جوگرافییەوە ئەو شوێنە شیاو بێ بڕیاری لەسەر بدرێ دروست بکرێ بەشێکە چارەسەرێکە لە کۆی دەیان چارەسەری تر بە هەموو سێکتەرەکان و بە هەموو لایەنەکان و بە هەموو فاکتەرەکان ئەتوانین کۆنترۆڵی وەزعەکە بکەین نەک تەنها بۆ بۆیە هەڵەیەکی زۆر ستراتیجیە کە وابزانرێ تەنها بە دروستکردنی پۆند و بەنداوی زیاتر کێشەی کەم ئاوی چارەسەرە بێ لە هەرێمی کوردستانا تەبعەن ئەگەر بێینە سەر ئاوی ژێر زەوی بارودۆخی ئاوی ژێر زەویمان زۆر زۆر خراپە بەڕاستی چونکە لە ساڵانی ڕابردووە تەبعەن ئاوی ژێر زەوی لە پێناسەی نێودەوڵەتیا پێڵێین It's the right for the future generation مافی نەوەکانی داهاتووە ئێمە بۆمان نیە دەستی بۆ بەرین ئیلا لە حاڵەتێکا نەبێ کە دەستمان نەگا بە ئاوی سەر زەوی بەڵام ئێمە لە چەند ساڵی ڕابردووە لە ساڵانی ڕابردووە بە بەردەوامی زۆر بە خراپی دەستمان بردووە بۆ ئاوی ژێر زەوی دەیان بیری نایاسایی دەیان بیری ئیرتیوازی و جۆرەکانی تری بیرمان لێداوە بە جۆرێک یەعنی گوێمان نەیاوە بەو ڕێنمایانە زانستیانەی کە پێشمان دراوە، بۆ نموونە لە نێوان هەردوو بیردا لە هەندێ شوێن دیارییە کرێ کە ئەبێ 400 مەتری بەین بێ، 500 مەتری بەین بێ، بەڵام چەندین ناوچەی کوردستانمان هەیە کە لە مەسافەی 500 مەترا هەشت نۆ بیر لێدراوە. ئێ ئەمە چییەکە؟ ئەمە وا ئەکات کە چینەکانی ژێر زەوی پڕ نەبێتەوە. ئەوەندە ئاوی لێ دەرئەهێنی. خاڵت حاڵەتێکی تر، هەچ کەسێک کە بیری هەبێ بێ حکومەت سیستمی چاودێری بەهێزی بێ میتەر دابنێ. بە من بڵ من سنووردار کا، بڵێ تۆ لە ڕۆژێکا بۆت هەیە ئەوەندە مەتر سێجا ئاو دەربێنی. لەگەڵ گەشتە ئەو limit ە ئەبێ قفڵ بێ سیستەمەکە بۆت نەبێ ئاوی زیاتر دەربێنی. بۆیە ڕێ بەین بە چینەکانی ژێر زەوی خۆیان پڕ بکەنەوە. بەڵام ئێمە ئەمانەمان نەکردووە. غەسلەکان لە هەرێمی کوردستانا ئاگادارین ئێمە هەر کۆمەڵگەیەکیشین زۆر ئیهتمام بۆین کە سەیارەکانمان جوان بێ سەیارەکانمان پاک بێ بۆیە غەسلەکان بە بەردەوامی بەرناکەوێ ڕۆژانە سەدان و هەزاران سەیارە شۆن غەسلەکان بە شێوەیەکی گشتی لە هەرێمی کوردستان ئێمە پشت بە ئاوی ژێر زەوی ئەبەستن تەنانەت کە ئاوی ژێر زەویش بەکارێنن تەبعەن ئاوی ژێر زەوی هەر تەندروستیش نییە بۆ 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 شتنی سەیارە چونکە لە ڕووی کانزاوە قورسە و زەرەر بە بە پێکهاتەی سارەکە ئەگەینێ بەڵام ئێمە باسمان لەوە نییە ئێمە باسمان لەوەیە وەکو ئەوەی کە پشتیشیان بە ئاوی ژێر زەوی بەستووە زۆربەیان nozzle و وەڵف بۆ سۆندەکانیان بەکارنایەنن لە جیاتی ئەوەی 100 لیتر ئاو بەکاربێنن بۆ شتنی سارێک 300 لیتر ئاو بەکارێنن ئەگەر سیستمی پێشکەوتوو حکومەت ئیجباری بکات بە 40 لیتر ئاو سارێک ئەشۆن نەک 200 بۆ 300 لیتر ئاو بۆ تەنها بۆ سەیارەیەک هەموو ئەمانە فشارێک تەبعەن جوتیاران نزیکەی 70% ی جوتیاران بەپێی ئەو داتایانەی بڵاو کراوەتەوە پشتیان بە ئاوی ژێر زەوی بەستووە هەموو ئەمانە وای کردووە کە ئێمە چینەکانی ژێر زەویمان وشک کا و ئاستی ئاوی ژێر زەویمان water table بە تەواوەتی دابەزێ بە جۆرێک کە ئیستا ئیتر کاتی ئەوەیە کاتەکە زۆر درنگیشە بەڵام هەر مەجال ماوە کە هەوڵ بەین، خۆشبەختانە ئێستا هەندێ پڕۆژەی باش جێبەجێ کراوە، بۆ نموونە من لە بەرنامەیەکشا باسم کرد پڕۆژەی فریاگوزاری ئاوی هەولێر تەنها لەو ڕوانگەوە دڵمان خۆش نەبێ کە ئاوی هەولێر دابین ئەکات و ئەو کێشەیەمان نامێنێ، حکومەت ئەو کێشەی نامێنێ هاوڵاتی داوای ئاوی لێ بکات، نەخێر بەڵکو زیاتر لە نزیکەی 1000 بیر ئەبوژێنێتەوە. چونکە ئەو بیرانە جاری کە recharge ئەبنەوە بیرەکان وەستێنراون چونکە ماڵێک کە ئاوی بۆ دابین کرا هیچ عوزرێکی نیە کە بیری هەبێ ئیتر لەمەودوا بۆیە بیرەکان ئەبێ بە یاسا دابخرێت و ڕێ نەدرێ هیچ هاوڵاتیەک کە ئاوی تەواوی هەیە بیر لێدا بۆ مەبەستی تر تەبعەن ئێستا کۆتا باس با کۆتا بابەتمان تەوەرمان باسەکەین ئەویش مەسئلەی سیاسەتی ئاو و بەڕێوەبردنی ئاو ئەم دوو چەمکە تەبعەن جیاوازی هەیە لە نێوان ئەم دوو چەمکەیە. سیاسەتی ئاو واتە دیاریکردنی ڕێنماییەکان، دیاریکردنی پلان و ستراتیج، بەڵام بەڕێوەبردنی ئاو واتە جێبەجێکردنی ئەو ڕێنمایانەی کە لە سیاسەتی ئاوا بڕیاری لەسەر دراوە. یانی بۆ نموونە لە سیاسەتی ئاوا ئەڵێین لە کاتی وشکەساڵییا ئەبێ ئەولەوێت بدەین بە دابینکردنی ئاوی خواردنەوە، دوای ئەوە ئاوی زراعە بۆ نموونە ئاوی بەرهەمێنانی بەروبوومە کشتوکاڵیەکان بۆ جوتیاران. بەڵام لە بەڕێوەبردنا focus ئەخەینە سەر ئەوەی چۆن ئاوی ئاودێری کەم بکەینەوە، چۆن جوتیارەکان ئیقناع بکەین، چۆن ئەو بەروبوومانەی کە ئاوی زۆر ئەوێ ڕێ نەدەین، وەکو ی ئاگادارن کە ئێستا برنجی کوردی لە زۆر شوێن ڕێ نادرێ لەبەر ئەم بارودۆخە و پێویستە ئەو بەروبوومانەی کە ئاوی زۆر ئەوێ هەناردەی کەین لە دەرەوەی وڵات، focus خەینە سەر ئەو بەروبوومانەی کە تەنها بە باران یان بە بڕێ ئاوی کەمتر بەرهەم دێت ئەمەش لە تەبعەن لە بەڕێوەبردنا ئەمەیە ئەگەر باسی ئەوە بکەین یانی بە کورتی دیاریکردنی بڕی ئاو بۆ سێکتەرە جیاوازەکان خواردنەوە و زراعە و سناعە سیاسەتی ئاوە بەڵام دیاریکردنی سنوور و ئەولەویەت و نرخیش هەر سیاسەتی ئاوە بەڵام پرۆسەی جێبەجێکردن چاودێری بریتیە لە بەڕێوەبردنی ئاو لە بەنداوە، ئەگەر بڕیار بەین لەسەر ئەوەی شوێنێک گونجاوە بۆ ئەوەی بەنداوی نوێی تیا دروست کەین و پلانی دوور مەودا دابنێین بۆ خەزنکردنی ئاو، ئەمە سیاسەتی ئاوە. واتە ئەگەر بەنداوی پێویستمان نەبوو کێشەمان لە سیاسەتی ئاوا هەیە، بەڵام ئەگەر بەنداوی پێویستمان هەبوو، کێشەی تەکنیکیمان لە بەنداوەکانا هەبوو، کێشەمان لە بەڕێوەبردندا هەیە. جا من بۆ یانی مەبەستم ئەوە بوو کە کۆتا بابەتم ڕوون کەمەوە بۆ ئێوەی بەڕێز، ئەویش داڕشتنەوەی سیاسەتێکی نوێیە بۆ ئاو لە هەرێمی کوردستانی ئێمە بە جۆرێک کە بتوانین ڕووبەڕووی تەحەدیاتەکان ببینەوە کە ڕووبەڕوومان بۆتەوە بەهۆی گۆڕانی کەشوهەوا و ئەو کێشە گەورانەی کە لە ژینگەیا ڕوویداوە. یەکێک لەو بابەتانە بابەتی water pricing تەبعەن water pricing واتە نرخ دانان لەسەر ئاو، خۆتان ئەزانن کە پێوەری زیرەک هەبوو، بەداخەوە وەکو پێویست سەرکەوتوو نەبوو، نەمانتوانی سەرکەوتوو بین لەوەیا، بەڵام ئەگەر بێت و بە بۆچوونی من بابەتی پرسی مووچە هەچ کاتێ چارەسەر بوو ئەکرێ بابەتی water pricing بخرێتە بواری جێبەجێکردنەوە زۆر زۆر گونجاوە چونکە تۆ کە سەقامگیری ئابووریت هەبوو ئەتوانی ئەوە بکەیت تەبعەن ئەگەر واقعی قسە بکەین هەتاکوو لە ڕووی مافەوە ئاو ئەبێ بێ بەرامبەر بێ، بەڵام ئیستا بارودۆخ گۆڕاوە، وڵاتانی جیهان نرخ دانێن لەسەر ئاو، لەبەرئەوەی وەکو باسمان کرد بڕی ڕێژەی دانیشتوان بە بەردەوامی لە بەرزبوونەوەیە، ڕێژەی ئاو بە بەردەوامی لە نزمبوونەوەیە، بۆیە سروشتی ئینسانیش وایە هەچ کاتێ یاسای بۆ دانرا و جێبەجێ کرا، هەر وەکو پڕۆژەی ڕووناکی چەندین ساڵە هاوار ئەکرێ کە دەست بە کارەباوە بگرین وەکو پێویست بەکاری بێنین، بەڵام سوودی نەبوو، بەڵام کە پڕۆژەی ڕووناکی جێبەجێ کرا و پڕۆژەیەکی 24 سەعاتیە هەموومان دەست بە کارەباوە ئەگرین و مولزەمە بین بەوەی کە تەنها بڕی پێویست بەکار بێنین. ئاوەکەش بە هەمان شێوەیە گەر نرخ دابنرێ لەسەری لە کاتێکا کە سەقامگیری ئابووریمان باشتر بوو لە بارودۆخی ئێستامان ئەو کاتە زۆر زۆر تەسەوڕەکەم زۆر زۆر پلانێکی باش بێت و نەتیجەی زۆر زۆر باشی هەبێ. تەبعەن ئاوی ئاودێریمان لە سا حەفتای ئەڕوات بۆ ئەو ئاوەی کە هەمانە بۆ پرۆسەی کشتوکاڵ، ئەویش دیسانەوە گەر سیستمی نوێ، سیستمی تەکنۆلۆجیای بۆ نموونە ئەوەی کە پێوترێت دڵۆپ دڵۆپ، ئەوەی کە پێوترێت sprinkler، ئەمانە جێبەجێ بکەین، ئەو 70% ی کە دامانناوە بۆ کشتوکاڵ ئەتوانین کەمی کەینەوە بۆ 30% و 40% و 50% بەپێی ئەو تەکنیکەی کە جێبەجێ ئەکرێت، بەمەش بڕێکی زۆر ئاو لەو سێکتەرەیا لە بەفیڕۆدان ڕزگار دەکەین و توانین بەکار بێنین بۆ سێکتەرەکانی تر و هەروەها توانین خەزنیشی بکەین. تەبعەن زۆر زۆر گرنگە بە یاسا بکرێ و جێبەجێ بکرێت چونکە ئێمە یاسای جوانمان هەیە من یاساکانی ژینگە کە لە پەڕلەمان دەرچووە لە پۆلا بە خوێندکارانی زانکۆی ئەڵێمەوە لە سلێمانی یاسای زۆر زۆر جوانمان هەیە تەنانەت مقاڕەنەم کردووە کە خۆم لە وڵاتی ئوستڕالیا بووم و بەشێکی دراسەکەم لەوێ بوو یاسای ئێمە ئەو یاسانەی دانراون بەڕاستی لە ئاستێکی زۆر باشایە ناڵێم مەزبوتە 100% بەڵام وەکو موختەسێ لە بواری چونکە من ئیستا بوارەکەم زیاتر لە بواری زانستی دەرچووە ئێستا حالیەن خۆم سەرنوسەرم لە جۆرناڵی World Water Policy کە جۆرناڵێکی ئەمریکیە بۆ توێژینەوەی زانستی واتە سیاسەتی ئاوی جیهانی چونکە وەکو باسم کرد بابەتی ئاو لەوە دەرچووە لە لە بواری ئەندازیاری و زانستیە کاری لەسەر کەین ئێستا بواری ئیستا ئەبێ هەموو تاکێکی کۆمەڵگە ئاستی هۆشیاری بەرز بێتەوە لە بواری ئاو تێبگات و ئاو وەکو وتم 100% ئیستا سیا بابەتێکی سیاسیە تەبعەن گرنگە بە یاسا بکرێ و جێبەجێ بکرێ چونکە کێشەی جێبەجێکردنمان زۆر زۆر هەیە لە هەرێمی کوردستان وەکو باسم کرد یاسای باشمان هەیە ئەکرێ یاساکانیش تەبعەن amendment ی بۆ بکرێتەوە گۆڕانکاری بەسەرا بێ و بەپێی ئەو مەترسیە تازەکان و کێشە تازەکان یاساکانیش نوێ بکرێتەوە بەڵام جێبەجێکردن زۆر زۆر گرنگە. بۆ ئێمە لە هەرێمی کوردستان چونکە ئەزموونێکی ناخۆشمان هەیە کە یاسای جوانمان هەبوو جێبەجێ نەکراوە ئەگەر ئەو یاسانە جێبەجێ بکرایە ئیستا مەترسیەکە زۆر زۆر کەمتر بوو لەم بارودۆخەی کە ئیستا ڕووبەڕووی بوونەتەوە تەبعەن گرنگە کە حکومەت ئیجباری بکات لە سەر مەعمەلەکان ئەو مەعمەلانەی لە کەرتی پیشەسازی ئەو ئاوەی هەیانە کە تێکەڵ بە مادەی toxic مادەی ژەهراوی و مادەی کیمیایی ئەبێ لە ناو مەعمەلەکەیا recycling ی بچوکیان هەبێت و ئاوەکە معالەجە بکەن و دیسانەوە بەکاری بێننەوە چونکە ئەمە هەر ئەوە نیە بڵێی ئێمە بڕێ ئاو ئەپارێزین حکومەت لە جیاتی ئاویان بۆ دابین کات و ئاوەکەی خۆیان بەکارێنن نەخێر ئەم ئاوە پیسە ئەچێتەوە تانجەڕۆ ئەچێتەوە کەندەپیس و ئەبێتە هۆی دروستبوونی مەترسی لەسەر تەندروستی هەموومان کە ئێستا خۆشبەختانە باس لەوە ئەکرێ کە هەم لە تانجەڕۆ و هەم لە کەندەپیسیش پڕۆژە هەیە بۆ معالەجەی ئەو ئاوە ئەو ئاوی پاشەڕۆیە بۆ ئەوەی کە بتوانرێ بە ماوەیەکی زوو جێبەجێ بکرێت و ئەو مەترسیە لابچێت لەسەرمان. بابەتێکی تر کە زۆر زۆر گرنگە، تەبعەن لە بەینی دوکانە نووسیومە ئیجباری بە ڕەنگی سووریش نووسیومە، واتە ئەم بابەتە ئەبێ بە ئیجباری لە لە ئایندەیەکی پێنج نزیکدا. دەقەمان ماوە. باشە بەسەر چاو، من لە دوای پێنج دەقەیا تەواوی ئەکەم. پرسیار و وەڵامەکان ان شاء الله بەسەر چاو، سەعاتێکی تر. لە ماوەی پێنج دەقەیا تەواو. تەواوی ئەکەم. دەست خۆش. عەفوو. ئەم بابەتە دروستکردنی وێستگەی پاککردنەوەی ئاوی پاشەڕۆ، دروستکردنی وێستگەی پاککردنەوەی ئاوی پاشەڕۆ لە هەموو شارەکاندا. تەبعەن دوو جۆر وێستگەمان هەیە، یەکێکیان پێ وترێ Centralized Wastewater Treatment Plant، ئەوێکیان پێ وترێ Decentralized، واتە مەرکەزی و لامەرکەزی. مەرکەزی ئەوەیە کە بۆ شارێکی گەورەی وەکو هەولێر یان سلێمانی یەک وێستگەی زۆر گەورە لە دەرەوەی شار، لە دەرەوەی شوێنی نیشتەجێبوون دروست بکرێ و هەموو ئاوی شارەکەی تیا معالەجە بکرێت، ئاوی پاشەڕۆ باس دەکەین، ئاوی پاشماوە پیس باس دەکەین و بەکار بهێنرێتەوە لە سێکتەرە جیاوازەکانا. تەبعەن ئێمە تموحمان زۆر گەورەیە، پێمان خۆشە وەکو وڵاتە پێشکەوتووەکان، ئەوەش ئیشەڵا لە ئایندە هەنگاوی بۆ نین، وڵاتێکی وەکو سەنگافورە لە ئیستایا ئاوی پاشەڕۆ recycle ئەکات و بۆ خواردنەوە بەکاریێنێتەوە. بەڵام ئێمە ئەزانین یانی بە لەبەرچاو گرتنی بارودۆخی دارایی و ئابووری خۆمان ئەمە لەوانەیە زۆر زۆر قورس بێت لە ئیستا بۆ حکومەتی هەرێم بەڵام ئەتوانن recycle ی بکەنەوە و بەکاری بێننەوە بۆ ئاوی زراعە و کشتوکاڵ و کەرتەکانی تر یان خاڵەتێکی ترمان هەیە لامەرکەزی وێستگەی معالەجەکردنی ئاوی پاشەڕۆ وێستگەی لامەرکەزی وێستگەی لامەرکەزی ئەوەیە شارەکان بکەی بە چەند بازنەیەک هەولێر بکەی بە دە پانزە بازنە بۆ نموونە هەر بازنەیە و هەر ناوچەیەک و وێستگەیەکی بچووک تیایا دابمەزرێ معالەجەی ئاوی پاشەڕۆی ئەو مەنتیقەیە بکات و بەکاربێندرێتەوە بۆ بوارەکانی تر بۆ چونکە وەکو باسم کرد ناتوانین پشت بە ئاوی باران بەستین بۆ هەتا هەتایە ئەگەر بێت و ساڵی داهاتوو زۆرترین ڕێژەی بارانیش ببارێ زۆرترین ئاویشمان بەدەست بگا لە ئایندە هەر تووشی ئەم کێشانە ئەبینەوە بۆیە نابێ پشت بەو دوو سەرچاوەیە ببەستین ئەبێ زیاتر focus خەینە سەر چاکسازی لە سیاسەتی ئاوا لە هەرێمی کوردستانا بۆی لە ئاستی مەترسیەکانا بین تەبعەن من دوو دەقەیەکم ماوە. ئەویش پێم خۆشە دوو سێ بابەت باس کەم، یەکەمیان زۆر گرنگە سوود سوود وەربگیرێ لە تەکنۆلۆژیای ژیریی دەستکرد بۆ ئاسایشی ئاو کە منەوە خۆم ماستەرەکەم لەسەر ئەو بوارەیە. وڵاتانی پێشکەوتوو سوودێکی زۆر زۆریان لێ وەرگرتووە بۆ چەندین بوار بۆ نموونە ئەکرێ سوودی لێ وەربگیرێ لە ڕێی سانسۆری زیرەکەوە چاودێری لێچوون لە سیستمی pipe سیستمی بۆری کە بۆ دابەشکردنی ئاو لە هەر شوێنێکا لێچوون هەبێ ئەو سانسۆرە پێت ئەڵێ لەو شوێنەیە و تیمی تەکنیکی خێرا توان بچنە ئەو شوێنە و ڕێ بگرن لە بەفیڕۆدانی ئاو و چارەسەری بکەن. ئەکرێ بەکار بێنرێ بۆ سەلامەتی بەنداو و چاودێریکردنی structure و پێکهاتەکەی. ئەکرێ بەکار بێنرێ بۆ سیستمی ئاودێری ئۆتۆماتیکی، AI لە ڕێگەی سانسۆری زیرەکەوە ڕێژەی شێی خاک دیاری ئەکات بەپێی ئەو ڕێژەیە ئاو دابین ئەکا بۆ ڕووەکەکان کە لەمەش بڕێکی زۆر ئاومان بۆ ئەگەڕێتەوە. ئەکرێ بەکاری بێنین بۆ forecasting بۆ پێشبینی کردنی دە ساڵ، پانزە ساڵی ئایندە بەپێی ئەو داتای لەبەردەستمانایە بۆی بەرچاومان ڕوون بێت کە چی ڕووەدات و پلانی پێشوەختەمان هەبێت بۆ هەموو ئەو مەترسیانەی کە ئەگەری هەیە ڕووبەڕوومان بێتەوە و زۆر زۆر گرنگە کە سەنتەرێکی زانستی و موئەسەساتی و گشتگیر بۆ بڵاوکردنەوەی داتا و تۆمارکردنی داتا لە هەرێمی کوردستان دروست بکرێ بابەتی داتا لە تاکەکەس بسەنرێتەوە بکرێ بە موئەسەساتی چونکە ئەمە کێشەیەکی زۆر گەورەیە کە من باسی ئەکەم ئێمە دەستمان ناگا بە داتا ناتوانین خزمەتی وڵاتی خۆمان بکەین من لە ئیستایا ئەو توێژینەوانەی ئەنجامیەم لە سا هەشتای لەسەر وڵاتی مالیزیا و ئوستورالیایە بە حوکمی ئەوەی خۆم لەوێ بووم لەوێ تا ئیستاش داتام ئەدرێتێ بە سوپاس و بە تەقدیرەوە لێرە کە داتامان نادرێتێ وزە و توانستی زانستی خۆمان بەگەڕخەین بۆ وڵاتانی تر نەک بۆ هەرێمەکەی خۆمان بۆیە هیوادارم ئەمە بخرێتە بواری جێبەجێکردنەوە بابەتی داتا لە دەستی تاکەکەس بسەنرێتەوە بکرێت بە موئەسەساتی و موڵکێکی نیشتیمانی. خاڵێکی تریش تەبعەن دابنکردنی بودجە و fund ی پێویست بۆ بەحسی عیلمی بۆ زانکۆکان لە ژێر چاودێری وردە چونکە گەندەڵیەکی زۆر لە ڕۆژهەڵاتی ناوەڕاست هەیە بۆ ئەو fund انەی وەرەگیرێ بۆ توێژینەوە لەسەر گۆڕانی کەشوهەوا ئاسایشی ئاو بۆیە نەتیجەشی نیە. وە کۆتا خاڵم کە باسی ئەکەم ئەوەیە کە ئێمە لەم سەردەمەدا پێویستمان بە سیستمێکی گشتگیر هەیە ئەوەی کە لە زاراوەی زانستیا پێی ئەڵێین Integrated Water Resources Management واتە سیستمێکی هەماهەنگ. بە تەنیا بە تەمای ئەوە بین وەزارەتی سەرچاوە ئاویەکان و کشتوکاڵ بتوانێت کۆنترۆڵی بارودۆخی ئاو بکات بە هیچ جۆرێ ئەمە ڕوونادات بەڵکو پێویستە بە هەماهەنگیەکی توند لە ژێر چاودێریی سەرۆک وەزیران ئەنجام بدرێت، وەزارەتی پەروەردە مولزەم بکرێت بەوەی کە سیستمی پەروەردە لە ڕەوزە و قوتابخانەی سەرەتایی و ناوەندی و دواناوەندی دابڕێژێتەوە، بابەتی هۆشیاری ژینگەیی بخاتە ناو مەنهەجەوە بە شێوازێکی نەک تیۆری بەڵکو پراکتیکی، چونکە بە شێوازی تیۆری هەموومان ئەزموونمان هەیە زۆر بابەتمان خوێندووە دوای ئەوەی کە مەرحەلەکەمان تێپەڕاندووە هیچ لە هزرماندا نەماوە دەربارەی، بۆیە بابەتی پراکتیکی زۆر زۆر گرنگە لە سیستەمی پەروەردەمانا، وەزارەتی تەندروستی ئاگادار بێت چونکە بابەتی quality ئاو دروست بوونی مەترسی ئەوان ئەتوانن تەشخیسی نەخۆش نەخۆشیەکان بکەن نەک ئێمە وەکو پسپۆڕی ئاو ئێمە بوارەکەمان تەنها ئاوە کە چووە بابەتی مەترسی لەسەر تەندروستی ئەوان مولزەمە بن پێوەی هەروەها وەزارەتی ئەوقاف ئێمە زانین کە لە کۆمەڵگەی ئێمەیا زۆرینەی هاوڵاتیان کاریگەرن بە مامۆستایانی ئاینی، من وەکو پسپۆڕێک گەر بێم قسە بکەم لەوانەیە کەمترین هاوڵاتی گوێم لێ بگرێ، بەڵام مامۆستایەکی بەڕێزی ئاینی ئیحتیمالە لە وتارێکی جومعەیا زۆرترین هاوڵاتی گوێی لێ بگرن و و بڕێ ئامۆژگاریەکانیشی جێبەجێ کەن لە دەستگرتن بە ئاوە کە چەندین دەقی ئاینیشمان هەیە focus ئەخاتە سەرەوە زۆر زۆر گرنگە وەزارەتی ئەوقاف ئیش لەسەر ئەم سێکتەرە بکات و دواتر وەزارەتی داد ئامادەیی هەبێت لە داڕشتنەوەی یاساکانی ئاو لە سیاسەتی ئاوە، هەروەها وەزارەتی ناوخۆ زۆر بە توندی بڕیارەکان و یاساکان جێبەجێ بکات، چونکە مەترسیەکان زۆر زۆر لەوە گەورەترە کە وابێت کە بانێ مراعات بکەین، ناتوانین مراعاتی هیچ کەسێ بکەین چونکە مەترسیەکان زۆر زۆر گەورەترە کە لەوەی بتوانین مراعات بکەین. هەروەها لە کۆتاییشا بە هەموو ئەم وەزارەتانە بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی کشتوکاڵ و سەرچاوە ئاویەکان ئیدارەی بارودۆخی ئاو بکەن و ئاسایشی ئاومان زامن بێت زۆر سپاس. زۆر سپاس کاک سەمەد دەستت خۆش بێ بەڕاستی ئەم بابەتێکی یەکجار گرنگە پەیوەندی وەکو خۆشت ئاماژەت پێدا بە ئێستا و ئایندەی مرۆڤایەتیەوە هەیە بەس ئێمە تەرکیز کەین لەسەر کوردستان و هەرێمی کوردستان پەیوەندی بە ڕاستەوخۆی بە ژیانی خەڵکەوە هەیە بابەتێکی فراوانە تەبعەن زۆر ئاڵۆزە بەشێکی پەیوەندی بە سروشتەوە هەیە کە ئێمە ناتوانین کۆنترۆڵی بکەین، بەشێکی پەیوەندی بە ئێمەوە هەیە، بە خودی خۆمانەوە هەیە کە ئەتوانین تا ڕادەیەک کۆنترۆڵی بکەین. بێگومان ئەوەی کە پەیوەندی بە سروشتەوە هەیە، ئەوەی کە پێی دەوترێت گۆڕانی کەشوهەوا، climate change، global warming، ئەمانە هەموو کاریگەری یەکجار سلبی و کاریگەری گەورەی هەیە کە خۆت ئاماژەت پێدا بەڕاستی من نامەوێ باسی بکەم من لە خاڵی ئەخیرەوە دەست پێ دەکەم کە جەنابت باست کرد ئەوەی کە پەیوەندی بە ئێمەوە هەیە مەسەلەی ڕێکخراوەیی بەڕێوەبردنی ئاو کێشەی گەورەمان هەیە لە هەرێمی کوردستان دەزگایەک یا لایەنێکی تایبەتمان نییە بە ئاو یانی تۆ سەیری کە ئێستا لە بەینی وەزارەتی کشتوکاڵ و ئاودێری وەزارەتی شارەوانی و بەشێکیشی لە وەزارەتی گواستنەوە و گەیاندنە کە پەیوەندی بە کەش و هەوا و ئەوانەوە هەیە، ناوەندێکمان نییە یەک policy دابنێت کە لە زۆر وڵات شت هەیە بە ناوی ئەنجومەنی ئاو، Water Council، سامان ئەنجومەنی سامانی ئاو، نازانم کۆمەڵی سەنتەری سامانی ئاو کە زیاتر policy دانانی policy ئاو. بەڵام لە هەمان کاتدا جیهەتێکیش هەیە، دەزگایەکیش هەیە کە ئەو سیاسەتانە جێبەجێ دەکات کە وەزارەتە یا هەر شوێنێک یانی دەزگایەکی ترە بە پێی وڵات داگۆڕێت. لەبەرئەوە لە پێش هەموو شتێک هیوادارم کابینەی داهاتوو حکوومەت ئەمە زۆر بە جدی وەربگرێت. لە پێش هەموو شتێکا پێویستمان بە یەکخستنی ئەو دەزگایانە هەیە، بە یەکخستنی ئەو وەزارەتانە هەیە کە پەیوەندی ڕاستەوخۆ و ناڕاستەوخۆیان بە کەرتی ئاو و بواری ئاوەوە هەیە. ئەوە بەشێک لە کێشەکە حەل دەکاتەوە. بەشێکی زۆری ئەو بابەتانەی باست کرد دەکرێت لەوێ سیاسەتی بۆ دابنرێت بڕۆت. مەسەلەی داتا و سەنتەرێک بۆ داتا بەشێکە لەوە بەڕاستی دەتوانێت ئەوە باسی بکە. خۆزگە ئەوانەی کە کتێب حەتمەن بینیوتانە ئەوەی کتێبی شاکر خەسفاک کە لە حەفتاکان نووسراوە العراق الشمالی زیاتر باسی جوغرافیای سەرووی عێراق ئەکا کە لە زمنی ئەوە کوردستانی ئێمەشە تەبعەن تەنها بۆ کوردستانی ئێمە نییە بەڵام باسی کوردستانیش ئەکا سەیری ئەو داتایانە کە کە دەربارەی ئاو دەربارەی ڕووبارەکان دەربارەی meteorological data کە پێی دەوترێت. لەو لەو کاتە هەبووە لە شەستەکان و پەنجاکان و چلەکانە ئێستا من نازانم مەعلوماتم نیە لە عێراق ئەوە هەیە بەس متەئەکیدم لە هەرێمی کوردستان ئەو جۆرە داتایە بۆ وردەکارییە نییە. لەبەر وەکو باست کرد یانی پێویستمان بەوەیە کە کۆکردنەوەی داتا بکرێتە دەزگایک یانی موئەسەسەیەکی تایبەت جا ناوی هەرچێکی لێ ئەنێی چونکە بەبێ داتا ئەو شتانەی کە باسی ئەکەی ناکرێت تۆ ناکرێت پلانی درێژخایەن دابنێی بۆ ئاو بۆ بەڕێوەبردنی ئاو لە بواری ئاوا بەڵام داتا نەبێت لە داتا لە هەموو بوارێکا پێویستە بێگومان لە زنگی ئەوەنشا لە بواری ئاوە لەبەرئەوە بابەت زۆرە ینی مەسەلەی ڕووبارە سنوور بڕەکان یەکێکە لە کێشەکان کێشەی ئەساسی سیاسەتێک نی ینی قانونێکی نێودەوڵەتی نییە مختص بە ئاو بە ئاوی سنوور بڕ لەبەرئەوە هەر وڵاتە بە ئارەزووی خۆی بەپێی بەرژەوەندی خۆی بەپێی هێزی خۆی تەعامول لەگەڵ ئاو بۆ نمونە سلێمان دێمیرێل نازانم ئەو کاتەی ڕەئیس جمهور بوو یا ڕەئیس وزرا بوو لە تورکیا لە سەروبەندی کردنەوەی پرۆژەی گاپ کە هەرایەکی تەقریبەن گەورە دروست بوو لەسەری عێراق یەکێک بوو لەو وڵاتانە ئەڵێ باش ئێمە بە عێراق ئەڵێن چۆن نەوتەکەی بەکار بێنێت نەوت دەرامەت و سامانێکی سروشتییە، ئاویش دەرامەت و سامانێکی سروشتییە، وەکو چۆن ئێمە بۆمان نییە عێراق چۆن نەوتەکەی بەکاربێنێ، عێراقیش بۆی نییە بە ئێمە بڵێ چۆن ئاوەکەمان بەکاربێنین، چونکە قانونێک نییە مامەڵەیەکی ڕوون لەگەڵ ئەو ئاوانە بکا، ئەو ڕووبارانە بکا کە سنوورەکانە بڕن. ئەلبەتە بابەتی تر زۆرە، بەس ئەوەمە ویستم یانی وەکو ئیزافەی ئەوەی کە جەنابت وتت سەرەوە جارێکی دەست و پێ سوپاس. زۆر سوپاس کاک وشیار. دکتۆر عەبدولحەکیم فەرموو. زۆر سوپاس زۆر سوپاس دەستان خۆش بێت. پێم وایە بابەتێکی زۆر گرنگە ئێستا لەم قۆناغەدا باسی گۆڕانکارییەکانی کەشوهەوا دەکەن. توانم وەکو زانیاری بە سیفەتی ئەوەی کە دەستەی ژینگە بە وەکالەت بەڕێوە دەبەم ئێستا ئەندامی لیژنەی باڵای ئاو لە هەرێمی کوردستان بەپێی یاسا لیژنەی باڵای ئاومان هەیە لە هەرێمی کوردستان تەبعەن لە 2021 22 ئەو قانونە دەرچووە بەڵام تەفعیل نەکرابوو لەو دوو سێ مانگەی کە لەوێ بن دوو کۆبوونەوەمان کردووە کۆبوونەوەی لیژنەی باڵای ئاو بۆ دانانی ستراتیجیەتی ئاو کە ئێستا کۆمپانیایەکی ئیتالی یانی کاری لەسەر دەکات لە 2014 ستراتیجیەتێکیان دانابوو بەڵام ئێستا دەیانەوێت نوێ بکەنەوە لە چوارچێوەی عێراق یانی بەیەکەوە ستراتیجیەتی ئاو دابنێت هەموو وردەکاریە ستراتیجیەتی 2014 مان کۆ کردەوە ئێستا پێداچوونەوەمان پێ کردووە تەبعەن لەوێش کە سەیری دەکەی چۆن کاتی خۆی دایان ڕشتووە بە چ شێوازێک ویستویانە پشکی هەرێمی کوردستان بۆ نموونە جەنابت باسی خەزانی ستراتیجیت کرد خەزانی ستراتیجی بۆ هەموو عێراقە واتە دەبێت دەبێت بە بودجەی سیادی بێت بەڵام هاتوون لە هەرێمی کوردستان پارەی گەورە لە خەزانی گەورەیان داڕشتووە وەکو پشکی هەرێمی کوردستانیشیان داناوە ئەنجا لە ناوچەکانی تر پرۆژەی ئاو و ئاوەڕۆ و بابەتەکانی تریان بۆیان داناوە بۆ ناوچەکانی تری عێراق، بۆیە هەموومان دەستنیشان کردووە لە لە چوارچێوەی ئەو بابەتە. بە نسبەت داتاکان ئێمە داتای ژێر زەوی، داتای ئاوی سەر زەوی و خەزانەکانی خۆمان هەموو داتای بە وردی هەیە، هەر کاتێک ویستان دەتوانین بتان دەنێین، بە تایبەت هی ژێر زەوی نزیکە 23 بیری بیری تایبەتمان هەیە بۆ قیاسکردنی ئاو یانی تەنانەت ئاوی ژێر زەوی نسبەکەی چەند دادەبەزیت نزیکە شەش مانگ پێش سێ ساڵ شەش مانگ کارمان لەسەر کرد بۆ ئەوەی تەحلیلی ئەوە بکەین تا چەند ئاوی ژێر زەوی دادەبەزیت بە تایبەت لە هەولێر لە سنووری هەولێر زۆر دادەبەزی خێرا یانی مانگانە نسبەیەکی ئاو دادەبەزی. بۆ مەسەلەی ئاوی دەوروبەر جەنابی دکتۆر سلێمان خۆی لەگەڵ فەرمانگە کاتی خۆی لەگەڵ وزارەتە مەعنییەکان دیراسەتێکی وردی کرد لەسەر ئەوەی کە واردی ئێمە لە لە وڵاتان چییە و لە چوارچێوەی یاسای نێودەوڵەتی چونکە بەشێک بووین لە ئاستی مفاوەزات لەگەڵ لەگەڵ تیمی عێراقی بۆ لەگەڵ ئێران و لەگەڵ وڵاتانی لەگەڵ تورکیا. تەنانەت قیاساتی واردمان هەیە ئێستا ئێمە بۆ بۆ recycle دوێنێ گرێبەستی جایکا تەبعەن جایکا ئەمە دە ساڵە قەرزێکی یابانی بۆ هەرێمی کوردستان ساڵانە لە یاسای بودجە 6 ملیارمان بۆ دادەنێن بە حسابی 6 ملیار ئەگەر دەست دە 6 ملیاری کۆ کۆ بکەیەوە ئەوە 600 ملیار بۆ دەرچوو بەڵام. تا ئێستا یەک دەرهەمێک خەرج نەکراوە، دوێنێ گرێبەستمان کرد لەگەڵ یابانییەکان بۆ جایکا بۆ ئاوەڕۆی هەولێر، هەموو چارەسەرکردنی ئاوەڕۆی هەولێر. تەبعەن ئەوە phase ی یەکەمە، سێ phase ی تری ماوە. دوێنێ جەنابی سەرۆک وەزیران ئەمری کرد، گوتی ئێمە ناتوانین دە ساڵی تر چاوەڕوانی بکەین بۆ ئەوەی phase ی دووەم، یەکسەر دوێنێ بڕیار درا بۆی کە هەر سێ phase ەکەی تر هەرێمی کوردستان بە کوژمەی نزیکە 270 ملیۆن دۆلار دەست بە جێبەجێکردن کرا، یانی لەوەی کە چونکە ئەوەی کە جەنابت باست کرد ئاوەڕۆ دەبێت ئێمە تەرکیزێکی زۆری لەسەر بکەین لە لە ژینگە ئێستا داتایەک کۆ دەکەین ئێمە هەر پڕۆژەیەک کە هەر پڕۆژەیەک دروست دەکرێت پڕۆژەی بڵێن کاریگەرییە ژینگەییەکان ڕاپۆرتێک دروست دەکرێت لەسەر کاریگەرییە ژینگەیەکان ئێمە پڕۆژەی ئەلف و با و جیممان هەیە ئەی بی سی لە ئەی و بی پڕۆژەکە دەبێت ئیلا recycle دابنێت یانی بەبێ recycle نییە ئێستا هیچ پڕۆژەیەک لە هەرێمی کوردستان نییە ئەگەر هاتوو recycle ی خۆی نەبێت بە تایبەت کارگەکان و ئەوانە جا تەبعەن ئێستا خەریکین update کردنی مەعلوماتەکە ئێمە لە ماوەی لە ساڵانی ڕابردوو چەند پڕۆژەی وا recycle دەکەن لە وەحەداتی جوزئی و قەبارەکەی چەندە بۆ ئەوەی بتوانین لە داهاتوو کاری لەسەر بکەین، بەڵام مەترسیەکمان هەیە ئێستا لە ئاوی سلێمانی بەڕاستی بەتایبەت لە بەنداوی دوکان ئاستەکەی زۆر زۆر دابەزیوە کە دادەبەزیت quality ئاویش کەم دەبێتەوە موختەبەرات هەمووی ئێستا دەستنیشان کراون بۆ فەحسی ئاوەکە بکەن quality ەکەی لە چ ئاستێکدایە بەڵام بەداخەوە بوعدە سیاسیەکەش کەوتۆتە ناو مەوزوعەکە و ئێستا ئەگەر داهاتی ئاوی سلێمە ئاوی دوکان بۆ نمونە سی مەتر بێت یان 40 مەتر مکعب بێت بۆ نمونە بەڵام ئێستا ئیتلاقاتی بە زەختی عێراق 70 مەتر مکعب بوو ئێستا بە اعتبار کەمیان کردوەوە 5 مەتر کەمیان کرد بەڵام ئەمەش زۆرە ئەمەش زۆرە ئێستا پرسیارم کرد کە ئەمەش کاریگەری زۆر دەکاتە سەرەوە و سلێمانی بێ ئاو دەبێت یعنی ئەگەر ئێمە فشارێکی تایبەتی خۆمان نەکەین لەم ماوەی داهاتوو بەڕاستی و ئێستا ئیشی لەسەر دەکەین سلێمانی بێ ئاوی خواردنەوە دەبێت چونکە کاریگەریەکی زۆر لەسەر ئاوی خواردنەوەی سلێمانی دەبێت ئەم بابەتانە لە خزمەت دامە هەر کاتێک جەنابت تەبان دەست خۆش بێت کارێکی زۆر باش کرد لە خزمەت داینە هەر کاتێک داتا و ئەوەی کە پێویست بێت لەسەر ئەم بابەتە دەتوانین پێشکەش بە جەنابتان زۆر سوپاس دکتۆر. دەست خۆش پێشی دەست خۆشی لە کاک دکتۆر سەرۆک قادر دەکەم دەستیان خۆش بی ئەو بابەتە زۆر گرینگە و هەروەها دەست خۆشی لە جەنابت دەکەم دەمەوێت بە تەئیدکردنەوە لە قسەی کاک دکتۆر خەسرۆ دەست پێ بکەم من وەک نوێنەری وەزارەتی ناوخۆ لە خزمەتیان بەشدار بووم لەو لێژنە باڵایە تەوان ئیشی زۆر زۆر باش دەکەن هەوڵی زۆر زۆر باش هەیە و هەوڵی پراکتیکی و فعلی هەیە کۆبوونەواتیان بەردەوامە و داوا لە دەستە و وەزارەتەکان دەکەن کە ڕاپۆرتیان ئامادەبی و ئیشی فعلی دەکەن هەر قسە نییە ئەوە جێگای دەستخۆشیە بەڕاستی ئمە وەک وەزارەتی ناوخۆ هەوڵی جدیمان دایە کە ڕێگری بکرێت لە ئەو بیرە نایاساییانەی کە هەیە بەڕاستی و تا ڕادەکی زۆر باش سەرکەوتوو بووینە و خەڵکەکمان دایتە دادگا خەڵکەکمان دەستگیر کردووە لەسەر ئەو بابەتانە هەوڵی زۆر باش هەیە لە بۆ ئەوە بەڵام هێشتان سیاسەتی ئاو لە ناوەخۆ پێویستی بە ئیشی زیاتر و باشترە سەبارەت بە یاسای نێودەوڵەتی ئەمە وەکو هەرێمی کوردستان دەوڵەت نینە ناکرێت چاوەڕێی ئەوە بکەین سوود لە یاسا نێودەوڵەتی وەربگرین بەڕاستی ئەگەر بمانەوێت شەکوایەک لەسەر وڵاتێکی دراوسێ بکەین دەبی لە ڕێگای لە ڕێگای عێراقەوە بیت عێراقیش خاوەن سیادە نییە. عێراقیش خاوەن سیادە نییە و هەرگیز بەپێی یاسای نێودەوڵەتی بی هەر وڵاتێک کە دەکەوتە سنووری ئاو بۆی هەیە سیادەی خۆی لەسەر 12 کیلۆمەتر ئاوی فەرز بکا کە دەکەوتە سنووری خۆی بەڵام ئێستا ئەو یاسایانە جێبەجێ نابن ئەگەر لەبیرتان بی لە ساڵی 1956 عوسبەت ئومەم هەبوو بە هەمان شێوە چەندین کێشە هەبوو بۆ هۆی ئەوەی لە 58 نەتەوە یەکگرتووەکان دابمەزرێ و لەبەرەوەی نەیتوانی زۆر کێشە هەبوو چارەسەر بکا ئێستاش ئەو دام و دەزگا و جەمعیەتانەی سەر بە نەتەوە یەکگرتووەکانن توانای ئەوەیان نییە کێشەی ئاو کێشەی سیاسی زۆر کێشەی دیکە هەیە چارەسەری بکەن بۆیە وەکو هەرێم پرسیارەکە لێرە ئەوەیە هەرێمی کوردستان چی هەیە کە بتوانێت مقایەسەی پێ بکا داواکاری هەبێ پێشکەشی تورکیای بکا بڵێ ئاوەکەم لە بۆ بەردەوە دەتوانم ئەوەت لە بۆ بکەم یان بەرامبەر ئێران کە دوو سەرچاوەی گرنگی ئاون بە تایبەتی تورکیا دەتوانین وەکو هەرێم چ بکەین؟ دەست خۆش زۆر سوپاس مەمنون. زۆر سوپاس بەڕاستی بابەتێکی فراوان باس کرد کە ئەو بەڕاستی حەزمەکە زیاتر. تایبەت بە هەرێمی کوردستان بۆی تەفاسیل لە داخلی ورد تەفاسیل بووینایە و کێشەکەمان دیاری بکردایە و چارەسەرەکانیشمان بە تەواوەتی نیشان بدایە. بە بۆچونی من کێشەی سەرەکی ئێمە لەوەوە دێت ئێمە خاوەن بڕیار نەبووین ڕۆژ لە ڕۆژان تاوەکو عەقڵ حکوومەتی هەرێمی کوردستان دامەزراوە پەرلەمان نەبووە ئێمە خاوەن بڕیار نەبووین بەسەر دەرامەتە سروشتیەکانمان بەسەر دەرامەت ئاویش هات یەکێک لەوانە بەسەر سامان ئاویەکانمانە ئەو چ سیاسەتێک عێراق بەکاری هێناوە بۆ بەڕێوەبردنی ئاو خۆی لە باغ قەراری یاوە هەر پرسی بە ئێمە نەکردووە خەسواک جەنابت کاک ئاماژەیەکی پێکرد لە کتێبەکەی عێراقی شیمالیدا نووسیوێتی کابرایەکی عەرەبە نووسیوێتی ئەڵێ ئەو خەزانی دەربەری خان و دوکانەی دروست کراوە ڕاستە سوودی هەیە بۆ ناوچەکە بەڵام سوودی سەرەکی بۆ ناوەڕاست و باشووری عێراقەیە یا کوردستان یا ناوچەکە پێویستی بە جۆرێکی تر لە سیاسەت و بەڕێوەبردنی ئەوەیە کێشەکە لێرەوەیە لە ڕاستیا گرنگە بابەتەکە زۆر گرنگە کاکە دکتۆر یان لە ڕوانگەیەکەوە حەزەکەم بزانم هەیە ئەو ئامارانەی لە بەردەستایە ئاماژە دەکەن ئێمە هەر سێ ساڵ جارێک تا پێنج ساڵ جارێک وشکە ساڵی لە هەرێمی کوردستان ڕووەداتەوە هەندێک جار سێ ساڵ جارێکە لە هەندێک شوێن لە هەندێک شوێن پێنج ساڵ جارێک جارێک ڕووەداتەوە و ساڵ بە ساڵیش کە ڕووەداتەوە توندتر و بەهێزتر ڕووداتەوە کەوابوو ئەمە ترسناکی کە لێرەدایە کە ترسناکیەکی تری کەیشی لە کوێدایەوەیە وەسەت و جنوب چاوی لەو ئاوەی ئێمەیە خۆیان بە هاوبەشی ئەو ئاوە ئەزانن. من کە مامۆستا بووم لە زانکۆی بەسڕا ڕۆژ لە ڕۆژان پێکەوە لەگەڵ ڕئیس قسمەکەمان دانیشتبووین، ئەو کاتە تاکە پڕۆفیسۆر بوو لە زانکۆی بەسڕا، پڕۆفیسۆر عەلی شەرەس لەوانەیە ئەوانەی کە لەو پسپۆڕیەکەی ئەو بوون ئەیناسن. پێی وتم وتی دکتۆر ئازاد با پێت بڵێم ئێمە خەتای لەبەر نەوتەکە نییە دەستمان بە ئێوەوە گرتووە، ئەوە نەوتمان لە بەسڕە زۆرە، زۆر لای ئێوە لە کەرکوک زیاتر نەوتمان هەیە ئێمە ناتوانین دەستبەرداری ئەوە بین لەبەر ئاوەکەتان لەبەر ئەوە بەڕاستی کێشەکان تەواو قوڵە یعنی کێشەکان قوڵە لەبەر ئەوە ئەبێ پێویستە بین چارەسەری بۆ ئێوە دابنین ئەبێ چارەسەرەکە لە چیدا معادلەکە وازحە زۆر زۆر خواست لەسەر ئاو هەیە خستە ڕووی ئاویش هەیە عەرز و تەڵەبەکە یەکە لەبەردەممانە ئێمە ئەم شتیکەمانە خستە ڕووی ئاو کەم دەکات چونکە بەشێکی زۆری ئەو ئاوەی لە دەرەوە دێ دایەت لەمە دوا تەواوی تر وەجگەر ئەوەش داباری لە کە ئاوەکە نوێ ئەکاتەوە ئەویش کەمەکە بەهۆی گۆڕانکاری ئاوەکانەوە بە پێچەوانەشەوە خواست لەسەر ئاو زیاد دەکات ساڵانە لە جیهاندا هەر ساڵی جارێک 64 ملیار مەتر سێجا ئاو خواست لەسەر ئاو زیاد دەکات. هەر ملیۆنێک کەسێک زیاد بکات لە لێرەدا یەک ملیار مەتر سێجا ئاوی ئەوێت بۆ دابینکردنی پێویستەکانی هەموو پێویستەکانی تەبەن بە دابینکردنی خۆراک بۆی لەبەر ئەوە بەڕاستی ئەبن ئەبێ ئەوەی کە دایانێم هەوڵ بدەم کەوا چۆن ئەو خستەڕووی ئاو زیاد کەم و چۆن خواست کەم کەمەوە ئەبێ پلانەکەی من لێرە شێ بێتەوە دێمە سەر ئەوەی کەوا لە کوێ ئەمە ئەنجام بدەم ئەمە سیاسەکەمە بەڕێوە چۆنی بەڕێوە بڕۆم لە کوێدا بەڕێوەبردنەوەکە ئەبێ پلان نەبێت پلانەکە لە کوێ جێبەجێ ئەکەم گرنگە لێرەدایە ئەبێ من یەکەی پلانداران هەڵبژێرم بۆ بەڕێوەبردنی ئاو ئەوە زۆر زۆر گرنگە ئایا من ئەتوانم پارێزگای سلێمانی بکەمە یەکەیەکی پلاندانان قەزایەک بکەمە یەکێکی پلاندانان ئەمە لە ئاوا ناکرێت ئەبێ لە حەوزی ڕووبارەکانا بێت حەوزی ڕووبار ئەبێت هەڵبژێرێت بۆ یەکی پلاندانان لەبەر کۆمەڵێ شتێک چونکە لە حەوزی ئاوا هەموو ئاوەکان دۆپەیەک ئاو لە حەوزەکە دەرناچێت بۆ شوێنی دیکە لەوێ دەرناچێت لەوێ ئەمێنێتەوە کەوابوو هەموو ئاوەکە لە بەردەستایە ئەنجا ئەو حەوزە بەشی سەرەوەی حەوزەکەی ناوەڕاستی خوارەوەی حەوزەکەی لە پەیوەندی لەگەڵ یەکتریدان تۆ چۆن ئیشێک هەیە لە شوێنێکیان کاریگەری لەسەر شوێنەکانی تر هەیە و ئەبێ بەڕاستی جارێ ئەوەی کەوا باس دەکرێت ئاوی دەرەوە و ڕووباری نێودەوڵەتی تا ئێستا تاریفێکی محدد بۆ ڕووباری نێودەوڵەتی بەوەی کەوا بین ئاو دابەشکەین چۆن ئاو دەبەری بڵاوکا بکەین وجودی نییە لە ڕاستیدا ئەمەش بۆ چونکە ئەمەی کە جاران ئەوروپا ئەوروپا کە باڵادەست بوون لە ئومەمی موتەحیدە و یاساکانیان دەرکردووە کێشەی دابەشبوونی ئاویان نەبووە هەر ئەنگلۆ سەکسۆن ئەوروپا دەوڵەمەندە لە ئاوە ئەوان کێشەی ملاحەیان هەبووە نقڵ بە ڕووبارەکاندا. لەبەرئەوە ئەو ڕووبارەی کە پاپۆڕی پیا ڕۆیشتووە ئەوەیان بە ڕووباری نێودەوڵەتی هەژمار کردووە نەک ئەوەی کەوا بە شوێنی دیکە. کەوابوو ئەوە چارەمان ناکا. الحمدللە دەستوری عێراقی ئەوەیشی لە کۆڵ ئێمە کردۆتەوە. مادەی 110 دەستوری عێراقی ئەڵێت ئەوە مهمەی حکومەتی فیدراڵە، تەخەسوسی حکومەتی فیدراڵی ڕەئیسیە، ئەبێ ئەو بچێت شەڕ بکات ئاوی تورکیا و ئێرانمان بۆ بێنێ و کە بەداخەوە تا ئێستا پەرلەمانتارێکی کورد لێی نەپرسیوە ئەرواوە چیتان بۆ کردووین بۆ تا ئێستا لە بەغا بۆچی ئەوەتان بۆ نەهێناوین تا ئێستا چیتان لەم ئاوە کردووە ڕۆژ بە ڕۆژ کەمەکە بەڵام ئازان قسەمان پێ بڵێن لێ بەڕاستی لەبەرئەوە ئێرا گرنگە بەڕاستی دوو ئەوەیش کە باس کرا کۆ یەک دەنگیەک یعنی بەڕاستی یەک لایەنی قەرارمان هەبێ بۆ بۆ شتەکە نیمانە ئێمە نەکرد وەزارەتەکانی خۆمان شەریک لەگەڵمانە بەغا شەریکمانە لەگەڵا ئەڵێ چی لەسەر دەکات کەی ئاو بەردیتەوە کەی ئاو بەرنادەیتەوە لەبەر ئەوە بەڕاستی ئەوەی کەوا باس کرا من پێ خۆشحاڵم کاک حەکیم خەزەوە ئەمڕۆ باسی هەندێک قسەی کرد کەوا کەوا ئەو خەریکە شتێکی ئاو دروست دەبێت و یەک وەکو وەحدەیەکی قەرار بڕیار دروست دروست دەبێت کە دەستخۆشی دەکەم برای بەڕێز کە زۆر قسە بکەین لەسەری بەڵام سڵاو زیاتر نامەوێت زۆر قسە بکەم زۆر سوپاس دەکەم. جگە لەو کێشانەی کە بۆ ئاو لەنێو کوردستاندا هەیە یان لەگەڵ ئێران و تورکیا هەیە، من پێم وایە کێشەیەک لە لای ئێراقەوە بە جیددی لەوانەیە لە داهاتوودا ڕووبکات هەرێمی کوردستانەوە. جەنابت ئاماژەیەکت بە کۆچی ئەو کەسانەدا کە لەو شوێنانەی و لەوانەیە مەسەلەن بێتە هۆی گۆڕینی دیمۆگرافی. شتێکی دیکە هەیە کە من پێم وایە ئەویش گرینگە، لێکۆڵینەوەیەک کراوە لە ئێراقدا کە خەریکە دەبێتە پڕۆژەیەک، ئەمن لە شوێنێک لە دەرەوەی ئێراقەوە دەستم کەوتووە، باس لەوە دەکات کە لەسەر فەلسەفەی cascade dams لە خوار بەنداوەکانی هەرێمی کوردستان و ئێراقەوە لە موسڵەوە لە دهۆکەوە لە دوکانەوە لە دەربەندیخانەوە لە خوارترەوە بە فاسلەی مشەخەس بەنداوی دیکە ساز بکرێت و ئەو کۆگای ئاوەی کە ئەلئان جەنابت باست کرد کە لە پشت ئەو بەنداوانە هەیە ئیدی بگوازێتەوە بۆ بەنداوەکانی خوارەوە کە وەکو شتێک ژیان لەوێ بگەشێنێتەوە ئەو گەشانەوەی ژیانە لەوێ لەوانەیە مەترسی بێت بۆ ژیانێکی کە ئێستا لە دەوروبەری ئەو بەنداوانە لە هەرێمی کوردستان هەیە ئامانجەکانیشی پێم وابێت شایەنی ئەوەیە کە سەرنجێکی پێ بدەین دەڵێ دەبێتە هۆی ئەوەی کە یەکگرتووی نیشتمانی لە هەموو ئێراقدا پتەوتر بێت، بەهێزترکردنی سەرکردایەتی و سەروەری سیاسی لە ناو ئێراقدا، دابینکردنی خۆشگوزەرانی ئابووری و کۆمەڵایەتی، کاریگەری جیۆپۆلیتیکی و دیپلۆماسی، بوژانەوەی کولتووری و شانازی نەتەوەیی و دیدگای درێژخایەنی ستراتیژی بۆ ئێراق. لەوانەیە ئەمە ئەگەر ئێمە لێی خافڵ بین لە چەند ساڵی دیکەدا هەر بەهۆی ئەم ئاماژەی کە دوکتوریش باسی کرد کە ئیدارەی بەنداوەکان بە دەست ئێراقەوەیە بە دەست هەرێمی کوردستانەوە نییە بتوانێت ئەوە لە هەمووی ئەم کێشانەی کە هەمانە کێشەی زیاتر ساز بکات. بە دەستەوە خۆش بێت. دەست خۆش کاک دکتۆر گیان زانیاری زۆر باشت باس کرد مامۆستایانیش پرسیاری وردیان کرد بەڕاستی بەس پرسیاری یەکەمی من لەسەر دەریاچەی دوکانە کە تا ئێستا دەڵێی 23% 24 ئاوی تێدا ماوە و کاک دکتۆریش پرسیارێکی کرد کە لە داهاتوودا دەچێتە قۆناغێکی خەتەرەوە ئەوەیە کە سلێمانی بێ ئاو دەبێت لە داهاتوودا دەبێت ڕێژەی چەند باران ببارێت تا ئەو سەدەیە دەچێتەوە ئاستی جارانی یا ئێران دەبێ ڕێژەی چەند ئاو بەرداتەوە بۆی جارێکی تر ئەو مەنتیقەیە ببوژێتەوە؟ پرسیارەکەم ئەوەیە. پرسیاری دووەم ئەوەیە کە هەمووی باسی ئاوت کرد بەڵام هیچ لات نەکردەوە لەسەر سەدی بێخمەوە ئەوانە کە ئێستا ئیفرازی یەک و دوو ڕاکێشراوە لەوێوە توانیوێتی تاڕادەیەک هەولێر هەناسە بدا ئەو مەنتیقەیە بۆ هۆی دابینکردنی ئاوی ماڵان و ئەوە ئایا گەر بە دیزاینی بەعس دروست نەکرێ ئەو سەدەیە بە دیزاینێکی کوردی بۆ نمونە 50% تا چەند دەتوانێت کێشەی کەماوی لەو سنوورە یان ئەوەی ئەو ناوچانەی دەکەوێتە ژێر ئەو بەنداوە چارەسەر بکات و پرسیاری ئەخیریشم ئەوەیە پێت وانییە داڕشتنی یان هەنگاونان بۆ سیاسەتی ئاو لە کوردستان تاڕادەیەک وەدرەنگ کەوتووە ئەوەی کە دکتۆر ئەوان خەریکن دەست خۆش بێت. زۆر سوپاس دکتۆر جەعفەر. وەڵا ئەگەر کەس دکتۆر سامان پێم وایە کەسێکی کەشمان هەبوو. جناب بوونی عەتا. دەستان خۆش من تاوی دکتۆرای ما لەسەر ئەو هاوکارکاری ئاو دەنووسم وەڵا تا پێش باقی خۆت دەبێت ڕاستی مۆزوعەکە مۆزوعێکی زۆر زۆر گرینگە من نامێت لەسەر مۆزوع قسەی تەنها دێمە چەند پرسیارێک ئاڕاستەی بەڕێزتان بکەم بۆ ئەوەی هەر بۆ سوودی زۆری بۆ دکتۆرایەکەم یەکەم لە ڕووی سیاسیەوە ئایا ئەم سیاسەتی ئاوەی کەەوە عێراق گەر بێت و دام بێتە بەر ئایا مەترسی نابێت لەسەر هەرێمی کوردستان و بە تایبەتی مەترسی تەعریب کردن؟ ئەگەر سەیری سیاسەتی تەعریب کردنی پێشتر بکەین ئەو ناوچانەی کەوا تەعریب کراون زیاتر ئەو ناوچانەن کەوا ئاوی لێیە ئەگەر سەیری موسڵ کا سەیری هەولێر کا سەیری کەرکوک کا هەموو ناوچانە کوێیە هەموو شوێنانە کەوا دەوڵەمەندن بە سەرچاوەی ئاوی سەرچاوەی کشتوکاڵیەکان کە زۆر گرینگە. خاڵی دووەم پرسیارەکە ئەوەیە دکتۆر عەبدولحەکیم بەڕاستی شتێکی زۆر باش ئەوەی باسی کرد ئەوە زانیاریەکی بۆ من بۆ نوێ بوو بەڵام بە تۆ خۆت نمونەی ئیتاڵیت هێناوە کە خۆیان کەم ئاوی دەناڵێن یانی پێم باشترە یانی ئەی کە چاینا ئێستا یەکێ نمونەیەکی سەرکەوتووە لەو بوارە پێم وایە چاینا باشتر نییە لەوەی کەوا ئیتاڵیا بێنێ نمونەی سەرکەوتوو لە ڕۆژهەڵاتی ناوەڕاست سەڵتەنەت عومان ئێستا یەکێکە لە دەوڵەتە هەرە سەرکەوتووەکان بۆ چارەسەرکردنی کێشەی ئاو. ئەوەی تۆ باست کرد لەبارەی ئەسویدکە من بە پێچەوانە ببورە وەڵاهی ئەسوید بێ نمونەیەکی زۆر زۆر سەرکەوتووە لە ڕۆژهەڵاتان دەتوانم بڵێم ئەفریقا بۆ ئەسوید یەکێک لە وڵاتانێک کە زۆر زۆر بە وشکە ساڵ دێنا وشکە ساڵیکی ئێجگار ئێجگار زۆر چەندەها هەزاران هێکتار زەوی ئێستا کە بەراو کردووە بەهۆی ئەو سەدەیە ڕاستەوە زەرەرێکی هەیە بۆ سودان و بۆ میسر بەڵام تۆ وڵاتی خۆت یەکەمە ئێمە ئێستا هەرێمی کوردستان ئەگەر سەیری بکەین سیاسەت بەڕاست بەداخەوە یانی ئێ سیاسەتی ئاوی هەر لە ڕووی سیاسەتەوە دکتۆر باسی کرد کەوا شتێکی باش ئێستا بەڵام هەر بۆ نمونە شاری هەولێر وەرگرە دەیان کۆمپانیا ناو جەرگەی شاری هەیە کە بە هەزاران ئاوی دەوێت هەزاران متر ئاو بۆ نمونە هەر کۆمپانیای دەرمان یانی لە هیچ شوێنێکی دنیا نەمبینیوە ئەم چەند خوێندمە دراسەم کردووە لەسەری نەبووە کۆمپانیای دەرمان لە ناو جەرگەی شاری بێت کە لەسەر ئاوی نەبێ ئەو پاشڕۆی کوێ دەچێت کۆمپانیای کاکە بپسیمان هەیە ئێوەش لە ناو جەرگەی شارە و ڕۆژانە بە هەزاران لیتر ئاوی بەکاردێنن. یانی ئەو سیاستەی هیوادارم دکتۆر عەبدولحەکیم لێرەیە ئەو سیاستانە گۆڕانکاری بەسەردا بێ. و شتی تریش هەیە من داتام کۆمەڵی داتام وەرگرتووە لە وەزارەتی بازرگانی و پیشەسازی بەڕاستی زۆر زۆر مەترسیە بە تایبەتی کۆمپانیاکانی لە قوتوکردنی ئاو ئەمە گەورەترین مەترسیە هەندێک کۆمپانیا هەیە دکتۆر عەبدولحەکیمیش ئەزانێت تەنانەت ئاوی ژێر زەوی بەکاردێنن ئاوی ژێر زەوی بۆ لە قوتوکردن تەنها یانی بە پڕۆژە بازرگانیەکانی بەداخەوە بەرپرسان وای کردوە مەترسیەکی ئێستا ئێستا بە لەسەر تەعلیماتی ژینگە مەمنوعە ئەو ئەوەی لای خۆمان کارگانە هەیە ئەو دەزانێت کارگانە ئێستا مەمنوعە بەس بەداخ ئاخر لە نێوانی نوێ مەمنوعە. بەڵێ نوێ ئەخ مەوزوع ئەوەیە ئا چۆن ڕێگری بکەین لە ئەوانەی کە هەیە یانی ئەوەی کە هەیە ئەوە گەورەترین لای یانی خۆم نووسیم بووم ئاماژەی پێ بەم یانی سوپاس دەکەم ئەوە جەنابت. لای لای مە هەیە لە بەینی بەردەڕەش و شێخان یانی ئاوی ژێر زەوی بەکاردێنێ ئەمە گەورەترین کارەساتە بەڕاست. وە پڕۆژەی بەردەڕەشیش بەیانی دوو بەیانی دەست پێ دەکات ئەوەی زێ بۆ بەردەڕەش. ئیشەڵا بەدەست بکە شتێکی زۆر باش دەستان خۆش بێ ساز گیان زۆر سوپاس. پڕۆژەی بەرپرسانە ها. وەڵایی من زۆر دیراسە زۆر لەسەر کردووە بەڕاستی بەداخەوە یانی کورد لەسەر ئەم مەوزوعە دیراسە زۆر کەمە بەڵام عەرەب بەڕاستی یانی زۆر دیراسەی زۆر زۆر خەتەرناک یانی یەک لەو شتانەی کە باس دەکەن ڕێک بەرامبەر نەوتی بەکاردێنن یانی زۆر زۆر بە جدی لەسەر قسەیان کردووە کتاب هەیە کراتەوە کوردیش یانی شتی وا لەسەر دەڵێن یانی بەڕاستی جێگای زۆر زۆر مەترسیە دەستان دەست خۆش. خۆش دەست خۆش دکتۆر زامان ئاخر پرسیار. باشە ئەوم سپاستان ئەکەم دەست خۆش کاک سەلمان بەڕاستی بابەتێکی زۆر بەپێز بوو و لە کاتی خۆیان بوو تەبعەن لام وایە مەسەلەی ئاو حەسریە بە لای دەستوری عێراق حەسریە یەکێکە لەو شتانەی کە حکوومەتی عێراق ئەڵێ دەستی بەسەر پەناوە حەسریە International نا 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 river ئی ئەوانەی کە دەرەوە نێو حەسریە دەوڵەت ڕێکخستنی ئاو مشتەرەکە لە ناوەوەی مشتەرەکەکەیە ڕووبارە نێودەوڵەتیەکانە. یەکەم حەزمەکەی لە باسی دەرەوەی سنوور. ئاو بەکارهێنێ بۆ کارەبا ئەو ئاوە چ زەرەرێکی هەیە و کارەباش ئیستاش تەبعەن زەرورە بۆ بۆ هەموو جومگەکان و ئاوەکەش زەرورە ئایا چۆن بەڵەنسێ بخەینە بەینی ئەو دوانەوە ئەوە زۆر گرنگە بتوانین چونکە بەحسی ئەوە نەکرد بەڕاستی بزانین چۆن ئاو بۆ کارەبا تەوازنی تێکەن ئیسا مەسەل لە دوکان لام وایە یەک تۆرباینی دەکا لە دەربەنی خان لام وایە بەتەمان ئەو تورباینەی کەرمانیشە چونکە سیروان هاتۆتە خوارەوە ئەوەش بۆ سێ یعنی کارەباش زۆر کەمە بێتەوە ئەمەش زەرەرە لەو پرۆژەی کە ئیستا هەیە و بەدیلەکانی چییە دکتۆر باسی سەنتەرەکەتان کرد کە ئەچن بە دواچوونی مەسەلەی ئاوە لیژنەی باڵا چ سوودێکیان وەرگرتووە لە research ی زانکۆکان؟ زۆر بحوس هەیە لەسەر ئاو، ئێوە چ ئیستیفادەیەک لەوان ئەکەن؟ یان ئێوە چی سوودێک بەوان ئەگەیەنن هیچ نییە ئەزانم بڕاوە بەڵام ئەڵێم لە ئیستاوە دەزانم نییە هەردوولا نییە یعنی بەڕاستی ئەوە زۆر ببورە لە مفاوەزاتی عێراق کە ویستیان تیمی هەرێمی کوردستان بەشدار بێت جەنابی دکتۆر سلێمان و وەی لەگەڵ بەحسەکان ئیشیان کرد لەسەر لەسەر لایەنە قانونی نێودەوڵەتی یانی یارمەتیمان چونکە ئێمە اعتمادمان لەسەر زانکۆ کرد بۆی کە ئەوان بێن ئیشەکان بکەن نەک اعتماد لەسەر ڕاوێژکار و موەزەفەکانی خۆمان بکەن عەفوم کەن ببورە وەکو تێبینی بەڵێ بەڵام زۆر موهیمە کە تەنسیقێکی باشتر بەڵێ هەبێ و بەتاکید فراوانتر هەبێ لە بەتاکید. بەینی زانکۆکان و ئەو لجنەی باڵایە تەبعەن دکتۆر باسی سەدی بەخمەی کرد چ سوودێکی ئەبێ بۆ ئایندەی ئاوی کوردستان ئەگەر بکرێت و لە چ ئاستێکا بەرزی لام وایە شەست مەتر بوو زەمانی سەدام وە نەبوو شەست بوو یان حەفتا بوو شتێکی وا بێتە خوارەوە مەسەن بۆ پەنجا یان چل چ سوودێک ئەبێ لە ڕووی ئاویشەوە و لە ڕووی چۆن ئەڵێی کشتوکاڵ و گەشت و گوزاریش بۆ ناوچەکە. سامانی ماسی و ئاوی ماڵی. ڕاستە تەقریرێک هەیە لەسەر ئەنبار بەحرێکی ئاوی لە ژێرا هەیە چونکە ئەڵێن سەهلێکە هەموو ئاوەکان لێ و کۆ ئەبێتەوە لەوێ ئایا ئەو ڕیپۆرتە ڕاستە چونکە ئەگەر جەنابی بۆ کرێ مەسەلەی موقایەزەی ئاو کاکە حەمە ببڕینەوە حەلەبی هەموو مشکیلەکانمان مقایەزەی ئاو بە سیاسەت. ئا ئەوە یەکێکە لەوەیە مقایەزەی ئاو بە سیاسەت یان ئاو بە مووچە بە پارە. ئەزانم ئەزانم بەڵام ئەڵێم قەزنەم ئەو مقایەزەش هەموو شتێک خۆی لەسەر کاکە سیاسەت تر هەموو شتێک بێ بەکاربێنی چی بکەین زۆر سوپاس. زۆر سوپاس دکتۆر سەما. حەزەکەی باش بەفەرموو. وەڵای من ئێستا یانی شتێک لە مێشکم دروست بوو لە کوردستان جگە لە سەرچاوەی ئاوی سازگار بۆ خواردنەوە ئێمە چەند لە چەند شوێنێک جۆرێک ئاومان هەیە کە زۆرتر بە هەم ببورن لە ڕوویەوە قسە دەکەم بە گەڕاوەکان ناسراوە مەسەلەن لە خورماڵە لە هۆی ئایا چ سوودێک لەم ئاوە وەرگیراوە وەکو تایبەتمەندییەک کە لەناو کوردستانا هەبێت و بابەتێکی دیکە من هاوڕێیەکم لە شەریکەیەکی دانانی فلتەر و ئەوەی پاڵاوتنی ئاو کاری دەکرد وتی چوینە ناوچەیەک لە هەورامان لە گوندێک ئاوی کانیان هەبوو وتی ئاوی کانیەکەی ئەوانمان کە فەحس دەکرد لەگەڵ ئاوی ئەو ئاوەی کە لە فلتەرەکەی ئێمە دەپاڵێورا چەندین قات خاوێنتر بوو ئاوەکەی ئەوان ئەوە جیا لەوەی کە مادە کانزایەکانیشی تێدا دەمایەوە و سوودیشی دەگەیاند ئایا چۆن ئیش بکرێت لەسەر ئەم بابەتە؟ زۆر سپاس تەبعەن من بەڕاستی حەزم نەکرد لەسەر ئەو بابەتە قسە بکەم لەبەرئەوەی کاک سەرمەد دەستی خۆش بیتن یانی وەک چۆن دەڵێی بە تێر سەری لەسەر ئاستی نێودەوڵەتی و هەتا گەیشتەوە باڵێن کوردستان و بەشەکانی کوردستان قسەی لەسەری کرد و قەت بە حوکمی پسپۆڕیمەوە من ئەو بابەتە قسە دەکەم یەک دوو جاران کاک دکتۆر ناوی نامەوە ئێمە با بڵێم 25 ساڵ پێش ئێستا نامەی ماست دکتۆرایەکەمان بەسەر شکایەت تور ئازاد لەسەر سیاسەتی ئاوی تورکیا و ئێران و سووریا و عێراق و ئینعکاسی لەسەر کوردستان و قەزیەی کوردی بوو 25 ساڵ پێش ئێستا فبە حوکمی ئەوەی هەم ماستێرەکەم لەسەر دابارینە ئەو بابەتە بۆ من بابەتێکی زۆر زۆر هەستیارە حقەت بوونی یاسا یاسایەکی نێودەوڵەتی هەیە 2014 ئیقراری لەسەر کرد نەتەوە یەکگرتووەکانەوە و پاش ئەوەی کە ڤیێتنام سەکی ژمارە 25 خستە با بڵێن ئیقراری لەسەر کرد ئێستا یاسایەک هەیە بەڵام کێ ئیش بە یاسا دەکا وەخت خۆی زۆر کاتی وا فلیمی هندیمان دەدیت یاسا یاسا قانون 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 هەیە قانون هیچ وەزنی نییە ئێستا لە ڕۆژگاری ئێستا بە بەڕاستی ئەوەتا باسی مسرت کرد مسر قەزیەی ڕووباری نیلی بردە نەتەوە یەکگرتووەکان و ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی و لەوێندەرێ ڕەتیان کردەوە بەسەریان داداوە وتیان بڕۆ لە منەزەمەی یەکێتی ئەفریقا بڕۆ بۆ خۆت حەلی کە و پێشی حەل نەکرا بە حەقەت لەبەرەوەی مەوزوع بابەتەکە پەیوەندی بە هێزەوەیە ڕاستە مسر مسر وڵاتێکی بەهێزە بەس ئەمڕۆ بەهێزە بەیانی ئەسیوبیا بەهێزتر دەبی سە لە ڕۆژگاری ئێستادا کە باس لە ئاوی دجلە و فڕات دەکەی و مەبەستەکە لە دەمێ کوردستانەوە باس کەم هەموو قەترە قەترەی ئاوی ڕووبارەکانی دجلە و فڕات و هەر هەمووی لە کوردستانەوە هەڵدەقوڕێ بە موتڵەقی یانی نییە یەک قەترە لە خارجی کوردستانەوە بی ئەمە لە کوردستانەوە گرفتی کەم ئاویمان نییە بەڕاستی ئێمە گرفتێکی ترمان هەیە گرفتی گەیاندنی ئاومان هەیە گرفتی گەیاندنی ئاومان هەیە ئێستا خەڵکی سلێمانی وەکو بیسیتم مەشاکیلی ئاویان بۆ دروست بووە وەکو شار. کەواتە ئێمە کەم ئاویمان نییە گەیاندنی ئاوەکەمان هەیە گەر تەمەشای جوگرافیای کوردستان بکەیەوە خاکی کوردستانەوە تەبعەن لە پێش خابوورەوە زێی دزلەت هەیە تۆزێک دێی خابوورت هەیە دێیە خوارێ زێی بادینان و زێی گەورەت هەیە تۆزێک دێیتە خواتر زێی گچکەت هەیە دوای سیروە دوای ئاوە سپیت هەیە دوای ئاوی سیروانت هەیە دوای دێی قۆرەتوو و هەواسان و ئەڵوەندت هەیە هەمووی ڕووبارە پارچە پارچ کوردستانی پارچە پارچە کردیە ئێستا لە کوردستانەوە ئاوی ژێرزەوی زۆر زۆر دابەزیە سەبەبەکە چیە دەستیان بۆ بردیە ئاوێکت هەیە بە فیڕۆ دەڕواتن ئاوێکیشت هەیە ملیۆنەها ساڵە دڵۆپ بە دڵۆپ دروست بووە ئێستا دێ بە کەیفی خۆی بەکاری دێنیتن و بۆ بەرهەمێنانی با بڵێن گەنم و جۆ ئەخی گەنم و جۆ لە وڵاتەی مە بە ئاوی ژێرزەوی ناکرێ بە حەقیقەت بە ئاوی سەرزەوی دەکرێتن ئاوی سەرزەویش هەیە ئێ فەرموو بیگوازەوە ئێستا ئەو مەشروعەی کە ئێستا هەیە 480 ملیار دۆلاری تەکلیف کرێ 480 میلیۆن مەتر مکعب ڕۆژانە ئاو دەگواستەوە دەوەرە من دێم دوو مەشروعی کە وا دروست دەکەم بۆ ئەو مەنتقە دەشتاییەکە بزانە هەموو دەبوژێتەوە دەبێتە مەشروعێکی گا وەکو تورکیایان نا بە حەقە شتێک هەیە زۆر زۆر گرنگە دوسێ شت هەیە زۆر زۆر گرنگە یەکەم تورکیا مەشروعێکی یەکجار زل و زەبەلاحی دروست کردیە لە ساڵی 75 ەوە هەتاوەکو ئێستاش بەردەوامە بەڵام مەشروعەکانی ئێران گچکەترە بەس زۆر زۆر ترسناکترە زۆر زۆر ترسناکترە لەمنی وەگرن لەمنی وەگرن دە 15 ساڵی تر ناگرێ یەک قەترە ئاو لە لەو دیوەوە بێتە ئەو دیوەی لەبەر ئەوەی بە گوێرەی نوێترین ئێستا توێژینەوە کرایە لەسەر ئاستی نێودەوڵەتی ئێرانیەکان خۆیان کردیتیانەوە ئەڵێن ناعەدالیەتەک هەیە لەو دیوی لە ڕۆژهەڵاتی کوردستانەوە ئەو ئاوەی هەیە دەگوازرێتەوە بۆ ناوجەرگەی ئێران بۆ ناوجەرگەی ئێران ئەوە وا دەکاتێت خەڵکی ناوچە کوردنشینەکان بە تایبەتی تووشی کۆچ بن بۆ کوێ دەرێن بڕۆن بۆ خارجی کوردستانەوە بڕۆن ئێستا کوردستان تەفریغ دەکرێت ناوچە دەشتایەکان تەفریغ دەکرێت ئاوەکەی دەگوازرێتەوە. ناوچەی مەنتقەی گەرمەسێری پرۆژەی ئاوی گەرمەسێری ئێرانی بەڵێ. ڕۆژ بە ڕۆژ دەگوازرێتەوە ئەوێن دەرێ کۆچیان دەست پێ کردێ خەڵکەکەی بێ ئیش دەکەنەوە خەڵکەی لادێکانی ئاوەکەی دەگواستەوە ئێ ئاوەکەی لەوێ بگواستەوە بۆ ناو خۆی بباتن ڕەحم بە خەڵکی خۆی نەکات چۆن ڕەحم بە من و بە تو دەکاتن ئەمە حاڵەتێکە بەڕاستی زۆر ئەوەیە باسی گۆڕانکاری ئاووهەوا دەکرێتن، ئەو گۆڕانی ئاووهەوایەی کە هەیە لە هەموو دنیا مەوجودە و هەیە، بەڵام یەک تاکە هەرێم لەسەر ئاستی هەموو دنیا گەورەترین زەرەری پێ دەکەویتن ئەویش ڕۆژهەڵاتی دەریای ناوەڕاستە، سوریا و عێراق و بەشێک لە ئێران و بەشێک لە تورکیایە، بۆیە ئاوەکە بارانەکە دادەبەزی. هیچ هەرێمێک نییە لەسەر ئاستی نێودەوڵەتی وەکو کوردستان خراپی بەسەر بێتن لە گۆڕانی ئاووهەوا لە ساڵی 41 ەوە هەتا ساڵی 91 هەتا ڕۆژی ئینتیفازەی تێکڕای باران لەو دەشتەی هەولێرێ 449 ملیم بووە لە 91 ەوە هەتاوەکو 2009 دابەزی بۆ 411 ملیم ئێستا ئێستا ناگاتە 400 ئێستا ناگاتە و وشکە ساڵیش بە بەردەوام هەیە بەردەوام من ئەو ڕۆژە لە تەلەڤیزیۆن باسم کرد هەندێک هێرشی کرا سەرم هەتا مانگی دوو هەتا مانگی دووی ساڵی 2026 پێدەچیتن باران و وشکەساڵیمان بە موتڵەقی هەیە یعنی ئێستا نا مانگی نۆ ئەو ئەو مانگە یەک قەترە باران بە حساب ناباری مانگی نۆ ئێمە مانگی نۆ بارانمان دەست پێ تایبەتی لە مەنتقەی کوێستان و مەنتقە شاخاویەکانەوە مانگی نۆ مانگی دە و مانگی 11 و مانگی 12 و مانگی یەک و مانگی دوو داتای open source مەوجودە و هەیە و اعتیادی ئاماژە بەوە دەکاتن کە تێکڕای باران بارین لەم مەنتقەی کوردستان و لەو هەولێرەی لە خوار تێکڕا گشتەکەی دەبیتن بە ڕێژەی 40 45 50 لە سەد باشە ئینجا ئەوە بزانە چ کارەساتێکی لێ دەکەوێتەوە لە کاتێکدا ئێران ئاوی بڕیەوە ئاوی پارەکەت بەکار هینایە بارانیش کەم دەباریتن پێویستیشت پێیە بەڵام خاڵێک هەیە زۆر هین ئەو ڕۆژە سەرۆک کۆماریش باسی کرد یعنی نازانم خەڵکێک هەیە بە حساب پسپۆڕە کاکە تو ئاو 70%ی 80ی لە بۆ کشتوکاڵ بەکاردێ ئەو ئاوەی خەڵک بۆ شار و شارۆچکەکان بەکاردێ نسبەکی زۆر کەمە 5% 6 7 ناکاتە هیچ ناکاتە هیچ 80%ی تەبعەن لە عێراق لەوانەیە 90%یش بی بەڵام درێ 70% بەڵام لەوانەیە 90 کیلۆ کشتوکاڵ دەڕوا عێراق لە 65 لە ساڵ بەڵێ کاک تۆجان یەک هێکتار لەو عێراقی 15 هەزار مەتر مکعب ئاوی دەدرێتێ بۆ ئەوەی کشتوکاڵ بکاتن لە کاتێکدا پێویستی بە 2000 3000 مەتر مکعب هەیە بزانە چ خەسارەتێک هەیە لە لای خۆمانەوە بە مەڕەشە بڕۆ ئەوەی مەڕەشە بەکاردێن ئینتاجی باشترە لەوەی کەوا ئەوها کابرا ئەوەی دەکات بۆیە کارەساتەکە هەر کارەساتێک نییە بەڕاستیتان پێ برێم لێش یعنی بە ڕاشکاوی بیرێنەوە پرۆژەکانی ئێران سیاسەتی ئاوی ئێران تەسیر لە کوردستان دەکات و لە ڕۆژگارێکی دوور و نزیک دوژمنکارێکی زۆرمان لۆ دروست دەبیتن لەگەر ناوەڕاست و باشووری عێراق لەگەر حکوومەتی عێراق تەحدیدەن زۆر سپاس. دەست خۆش دکتۆر زۆر سپاس کاک عیسمان ئاخر پرسیار و ئەسعد خان باش بەڵێ کاک عیسمان جنابت. زۆر سپاس زۆر زۆر بەخاڵەکانت باس کرد بەڵێ ئێمە تەنانەت گەر ئەو مەوزوعەش باس. باسی تەنانەت کێشەی کەمی باران بارین تەنانەت پێوەست بە داتاش ناکەم بۆی هەست بە کەمی باران بارین تەنانەت ساڵە ڕاست ڕێژەیەکی زۆر کەم باران بارین کە هەر هەمووان هەستی پێ دەکەن کێشەی کەمی سەرچاوەکانی ئاو تەنها نێو کوردستانمان نابێت بۆ خۆگەشەی کوردستان زیانمان بێت عێراق دووجار زیان ئێمە ناتوانین لە ڕێگەی عێراق و لە ڕێگەی وەزیر سلێمان هەرێمی کوردمانە شێوەکە شێوەکان هانی عێراق بدەین بۆی کە بزوێنێ لە بەرامبەر ئێران و تورکیا بە تایبەت تورکیا کە هەردوو ڕووباری دیجلە و فورات لە باکووری کوردستانیشەوە هەڵدەقوڵێن بۆی کە دۆسێک لە بەرامبەر تورکیا ئێران بکەنەوە بۆی کە لە چوارچێوەی یاسا دەستوورییەکان لە دادگایەکی نێودەوڵەتیدا تورکیا ناچار بکەن بۆی کە ئاو لەسەر عێراق بکەن. زۆر سوپاس ئاخر پرسیار سەحەر خان فەرموو ئەگەر ئیجازە بدەن. ببورە پرسیارێکم هەیە لە کاک دکتۆر. من ماوەیەک بەر لە ئێستا شتێکم خوێندەوە کە لە پەنجابی هیندستان هەستاون بە دانانی سیستەمی تاقەی شەمسی لەسەر ڕووبارێک بۆ ئەوەی کە ڕێگری بکەن لەوەی کە ئاوەکە ببێ بە هەلم و کارەباش بەکاربهێنرێتن. ئایا دراسە کراوە بۆ ئەو حالەتە و تا چەند سەرکەوتووە؟ ئەگەر سەرکەوتوو بێ دەتوانین لە کوردستان جێبەجێی بکەین یان نا؟